لەوانەی دووەم لە بەشی دووەم لە کەرتی سێیەمین هەژمرکردنی ئامانجەکان. لە هەژمرکردنی ئامانجەکان ئێستامە لەو کەرتەی حاڵەتی باری نادیارمان دەبی، حاڵەتی نەخشە سێگۆشەیەکان، sine، cosine، tan مان دەبیت. بەڵام پێش وەی بینە سەر limit پێم باشە داتاشراوەی بزانین، لەبەرەوەی باری نادیار بە لۆبیتاڵ حل دەکرێت، لۆبیتاڵش پێویستی بە داتاشراوەیە. ئێستا یاساکانی داتاشراوە دەنووسم، زانین چەند یاسامان هەیە داتاشراوە و چۆن داتاشراوەی نەخشە وەردەگیرێت و دوایەوە دێنەوە سەر بابەتەکانی limit. داتاشراوە یاسای یەکەم کە هەیتمان دەڵێین fx یەکسان بوو بە ژمارە داتاشراوەکەی هەمیشە سفرە، داتاشراوەکەی هەمیشە سفرە. داتاشراوی f داتاشراوی x کاتێک ژمارە بی هەمیشە دەکاتە سفر. مەبەستمان لە ژمارە چییە؟ هەر ژمارە کایتمان، هەر ژمارە کایتمان. بۆ نمونە fx یەکسان بە دوو یا یەکسان بە 1/2 یا یەکسان بە pi، هەر ژمارە یا یەکسان بە ژمارەی وەکو ڕەنجی دوو، یعنی ئەگەر ڕەنجشمان هەبە ئەو کات داتاشراوە هەرچ دەبوو هەر سفر دەکە. دەڵێ f داتاشراوە x یەکسانە بە سفر. دووەم یاسای لە داتاشراوەی کە هەمانە، یا ناتوانین بڵێن یاسا، هەر دەڵێن داتاشراوەی fx یەکسان بوو بە ژمارە لەگەڵ x، ژمارە لەگەڵ x، یعنی ژمارەکم هەیە لەگەڵ x. بۆ نمونە طبعا داتاشراوەی ژمارە لەگەڵ x تەنیا ژمارە دەکە. f داتاشراوەی x یەکسان دەبی بەس بە ژمارە. fx یەکسان بی بە دوو x بۆ نمونە، ئەو کات داتاشراوەکەی دەبیتە چی؟ f داتاشراوەکەی بێگومان تەنیا ژمارەکە کە چەندە دووە دەکات. جاگەر مەسەرەن 1/2 x بە ڕەنجی دوو جاران x بە تەنیا ژمارەکان دەنووسی. سێهەم شت f داتاشراوەی، یا دەڵێم ئەگەر نەخشەکم هەبوو fx یەکسان بوو بە x توانی n، یا دەڵێم x توانی ژمارە، فەرق ناکە، x ەکم هەبوو کە توانی هەبوو. طبعا x توانی چەندە؟ یەکە. x توان n لێک بەرەو سەرەوە، چونکە لێک گوتمان ئەگەر ژمارە و x بوو تەنیا، ئەگەر ژمارە و x تەنیا ژمارەکەی بێڵم. کەواتە داتاشراوی fx یەکسان بی بە x توان n دەبیتە چی؟ F داتاشراوی x یەکسانە بە n x توانی n کەم یەک، یعنی توانەکە کەمی یەک و ژمارەکەش دێنینە خوارێ. نمونە fx یەکسان بی بە x توان سێ، داتاشراوەکەی دەبتە چ؟ دەڵێین f داتاشراوەی x یەکسانە بە سێکە دەنووسم x توان سێ کەم یەک، سێ کەم یەک دەبتە چەند؟ دوو. ئەو شێوەی داتاشراوە چی وەردەگرم ئەگەر هاتوو توانە بوو. لێرەش کە دەڵێین دوو x دەکاتە دوو چیە؟ یەک کە دێتە خوارێ هەر لەگەڵ دووەکەی یەکجاران دەبتەوە دوو، x ەکەش دەبتە توان سفر، توان سفریش هەمیشە دەکاتە یەک. لەبەرەوە دەڵێن ئەگەر ژمارە x و تەنیا ژمارەکە بنووسن. ئەوە گەر هاتوو x توان n مان هەبوو، ئەگەر هاتوو چمان هەبوو؟ نەخشەکمان هەبوو بەو شێوێ n، یا با هەر بیکەینە پیتەشکە ژمارەکەم لێ هەیە لێرە c x توان n. ئەو کات داتاشراوە چی لێ دێ؟ داتاشراوەی دەبیتە سی، سی دەستکاری ناکرێ، n ەکە کە دێتە خوارێ ئەو نێوانە دەبیتە چی؟ دەبیتە جاران سی جاران n x توان n کەم یەک، یعنی توانەکە هەر کەم یەک دەکەی. نمونە fx یەکسانە بە بۆ نمونە سێ x توانی دوو. داتاشراوەی چۆن وەردەگرین؟ دەڵێ لە یاسا دەڵێ ئەو دوو ژمارەیە جاران یەک بکە. F داتاشراوەی x یەکسانە بە سێ جارانی دوو، ڕاستە خۆ دەتوانم جارانکەم سێ جاران دوو شەش، x توان دوو کەم یەک دەبیتە یەک کە نانووسێ. ئەبوو شێوەیە ئەگەر هاتوو ژمارە و x ی توان n م هەبوو و داتاشراوە وەردەگرم. داتاشراوەی ژمارە سفرە، داتاشراوی ژمارە x تەنیا ژمارەکەی، داتاشراوەی x توان n دەبتە n x توان n کەم یەک، داتاشراوەی ژمارە و x کە توانی هەبیت ژمارە و توانەکە و ژمارەکە جاران یەک دەکرێت، توانەکەش یەکی لێ کەم دەکرێتەوە. و هەروەها چی دیکەمان هەیە؟ f x یەکسان بی بە ڕەگی نەخشە، یەعنی نەخشەکم هەبیت لە ناو ڕەگ. دەڵێین چ؟ داتاشراوەکەی دەکاتە یەک، یا دەڵێم داتاشراوی نەخشەکە، داتاشراوی نەخشە، تەبعەن نەخشەکە مەبەستم ئەو نەخشەی ناوڕەگە، دوو جارانی نەخشەکە داتاشراو دابەش دوو جارانی نەخشەکە. نمونە fx یەکسان بی بە ڕەگی x، داتاشراوەکەی دەکاتە چی؟ دەڵێی f داتاشراوەی x یەکسانە، گۆتمان چی کەرتێک دەکەم، داتاشراوەی x چەندە؟ یەکە، کەواتە دەڵێم دوو جارانی ڕەگی x. تەبعەن شتەشی دیکەش هەمیشە f x یەکسان بی بە x کە داتاشراوەی وەردەگری دەکاتە یەک، داتاشراوەی x هەمیشە دەکاتە یەک. لۆ x ی توان یەک، یەکەکە دێتە خوارێ، یەک کەم یەک دەبتە سفر، وتمان شتێک توانی سفر و یەک دەکات، یەک جاران یەک هەر دەبیتەوە یەک. کەواتە هەر کاتەک x م دیت بە تەنیا داتاشراوەکەی دەکاتە یەک. یاسایش کەمان هەیە f x یەکسان بی بە دوو نەخشەم هەبی وەکو a x جارانی b x. باش ئەگەر دوو نەخشەمان هەبوو چۆن داتاشراو وەردەگرین؟ ڕاستەوخۆ دەتوانین بڵێین f داتاشراوی x ی ئەو جۆرە نەخشانە ڕێک نەخشەکان وەک خۆی بنووسۆ. ئەگەر دوو نەخشەمان هەبوو نەخشەکان وەک خۆی بنووسۆ. لێرە ناوەڕاستیان چییە؟ کرداری کۆکردن دووبارە AX جارانی BX. پاش ئەوەی کە وەک خۆت نووسینەوە تەبعەن ئەو کۆیە دەیکاتە دوو بەش. ئەلێرە ئەگەر AX داتاشراو کرد دەبی لێرە BX داتاشراو کە، یعنی هەر جارە و نەخشەشی داتاشراو دەکەی. یا هەموومانەوە فێربین دەڵێن یەکەم داتاشراو دووەم وەکی خۆی کۆ، یەکەم وەکی خۆی دووەم داتاشراو. ئەو هاش دەتوانی تێبگەی. نمونە fx یەکسانە بە 2x x توان دوو. باشە ئەو نێوانە چیە؟ جاران 2x x توان دوو چۆن داتاشراو دەکەین؟ دەی دەڵێ f داتاشراوی x یەکسانە بە، گوتم ڕاستەوخۆ دەتوانی دوو جار ئەو نەخشەی وەک خۆی بنووسۆ، بەس نێوانیان چیە؟ نێوانیان کرداری کۆکردنە. هەر جارە و لە هەر لای یەکێکیان داتاشراو بکە. یانی ئەگەر هاتوو گوتم دوو x داتاشراو لێرە دەبی x توان داتاشراو بکەم، ئەگەر لێرە x توان داتاشراو بکەم لێرە دەبی دوو x داتاشراو وەرگرم. دێین دەڵێن یەکسانە بە، تەبعەن هێشتا دەستمان بە وەرگرتنی داتاشراو نەکردین، ئەو بەس نەخشەکەی نووسیتمەوە، ئێستا داتاشراوی وەردەگرم. داتاشراوی دوو x دەبتە چی؟ ژمارە و x تەنیا ژمارە، x توان دوو وەکی خۆی کۆی دەنووسمەوە. لەبەرەوە لێرە دوو x م داتاشراو کرد، لێرە دەست لە دوو x ەکە نادەم. ئەو جاران x توان دوو داتاشراو دەبیتە چی؟ x بە توانی n دەبتە دوو x توانی دوو کەم یەکە دەکاتەوە یەک. کە گەیشتمە ئێرە ئەوانەی وەکو یەک بوون یا چۆن دەڵێ یەکتری دەناسن، دوو x و دوو x دەتوانم بنووسم، چەند x دەتوانم بنووسم؟ چوار x. و هەروەها دوو x توان دووش کە لێرە. کەواتە بۆچی داتاشراوەی دوو x x توان دوو دەکاتە دوو x توان دوو کۆ چار x؟ ئەبوو شێوەیە یاسای جاران تێدەگەین. ئەگەر هاتوو دوو نەخشەمان هەبوو شێوەیە نێوانیان جاران بوو، دوو جار دەینووسمەوە، ئەوم داتاشراو کرد جاری یەکەم، جاری دووەم دێم ئەوان داتاشراو دەکەم دەکەم دوو x. ئەو کۆیە پێت دەڵێکەوە دوو بەش. دوایەوە دوو x و دوو x دوو جاران دوو تەبعەن دەکاتە چار x و x لە جاران توانەکان کۆ دەکرێن و ئاگدار بە توان یەک و توان یەک دەبیتە توان چەند؟ توان دوو. کەواتە بۆ دوو x توان دوو کۆ چار x توان دوو. تەبعەن لێرەش دەتوانی دوو چاری کۆ بکەیەوە دەکاتە چەند؟ شەش x ی توان دوو. لێرە نێوانیان کۆیە توان تەنیا یەکەکیان بە هاوبەش وەردەگری دەبیتە چی؟ دەبیتە شەش x ی توان دوو. دوای یاسای جاران با بین یاسای دابەشەکەش بنووسین بە هەمان شێوە. ئەگەر نەخشەکەم هەبوو AX لەسەر BX بوو چ دەکەم؟ ئەگەر لە جاران تێبگەی دابەشەکەش هەر بە هەمان شێوە. بە هەر ڕاستەوخۆ نموونەکەی بنووسین ئەوەی باشتر تێبگەی. تەبعەن ئەگەر داتاشراوی ئەو نەخشەیە وەرگرین دەی بڵێین چی؟ بە هەمان شێوە AX BX. بەڵام ئێستا چم هەیە؟ کرداری کەمم هەیە دووبارە AX BX. دووجار نەخشەکە دەنووسم نێوانیان لێرە کەمە ئەگەر ئەوم داتاشراو کرد لێرە نەخشەی دوم داتاشراو دەکەم و لە ژێرەوەش BX هەمووی بەتوانی دوو نەخشەی ژێر کەرت هەمووی تواند. نمونە FX یەکسان بی بە با بڵێین چی؟ با بڵێین هەر بە هەمان شێوە دوو x لەسەر x توان درۆی باشتر تێ بکەین. ئێستا کە داتاشراوی وەردەگرین چ دەکەین؟ دەڵێین f داتاشراوی x یەکسانە بەو شێوە کەرتەکە دەنووسم. گوتم دەتوانین دوو جار دوو x x توان دوو دیسان دوو x x توان دوو. نێوانیان چیە؟ نێوانیان کرداری کەمکردنە بەڵام لە جاران کرداری کۆکردن ئاگادار. ئەوەی ژێرەوەی کە x توان دوو هەموو یەکەمە توانی دوو. ئێستا دێم دەڵێم یەکسان دەبی بە چی؟ ئەگەر دوو x داتاشراو کەین تەنیا دوو دەمینێ x توان دوو کەم بە هەمان شێوە دوو x وەکو خۆی x توان دوو کە داتاشراو دەکەین ئەویش دەکاتە دوو x لێرەش x توان و توان دوو دەبتە x توانی چوار. کەواتە هەر هەمان شتە بەڵام نێوانی چیە؟ نێوانی کرداری کەم کردن دەڵێن دوو x توان دوو کەم چار x توان دوو دەبیتە چی؟ دوو x توان دوو کەم چار x توان دوو لەسەر x توان چار. و دەشتوانی بڵێی چی؟ دەشتوانی بڵێی دوو کەمی چوار دەبتە سالب دوو x توان دوو لەسەر x توان چوار. یا هەر ئەلێرە دەتوانی وازی لێ بینی. هە بەو شێوەیە ئەگەر هاتوو کەرتەکم هەبوو داتاشراوی وەردەگرم. ئەگەر کرداری جارانم هەموو نێوانی چیە کۆکردنەوە کاتێک لە جاران تێگەیشتی دابەش هەمان شتە بەڵام لێرە کەمکردن لە نێوانی دوو نەخشەکە هەیە وەک دەبینی و ژێر کەرتیش تواندوو دەکەم ئەو ئێستا داتاشراوی نەخشە سێگۆشەیەکانمان مایە بۆ نموونە دەڵێم f x یەکسان بی بە sine ی x چۆن داتاشراوی sine ی x وەردەگری یا sine ی با بڵێن نەخشەوە لەبەرەوەی وەکو یاسا دەنووسین sine ی ئەلێرە چم هەیە نەخشە نەخشەکمان هەیە ئەلێرە جا نەخشەکە یەکە دوو x ە سێ x ە هەرچی تێدا بوو داتاشراوی sine دەبیتە چی؟ دەڵێین f داتاشراوی x یەکسانە بە لێرە داتاشراوەی نەخشە باشە داتاشراوەی نەخشە سەرەتا داتاشراوەی نەخشەکە وەردەگرم دوای sine دەڵێن چ کە داتاشراوی دەگرم دەبتە cosine ی نەخشەکە دەبیتە cosine ی نەخشەکە یعنی تا ئێستا تەڵەبە زۆر باشی تێ ناخە کاتێک دەڵێ داتاشراوی sine ڕاستەخۆ دەڵێ cosine بەڵام کە دەبتە sine ی دوو x و سێ x و یا sine ی کەرتەک ڕاستەوخۆ غەڵەتی تێدا دەکەن لەبەرئەوەی تا ئێستا تێنەگەیشتی داتاشراوی sine ڕاستە cosine نەخشەکە دەکە بەڵام ئەو نەخشەش دەبی داتاشراو وەربگری لە پێشەوە نمونە fx یەکسان بی بە sine ی x داتاشراوەکەی لۆ دەبیتە cosine x. داتاشراوەکەی لۆ دەڵێین دەکاتە cosine x لەبەرەوەی x ەکە چ ژمارەشی لەگەڵە ژمارە یەک لێرە هەیە کە نانووسێ ئاگادار بە ژمارەی چی هەیە ژمارە یەک لە پێش x ەکە نانووسێتەوان پێویست ناکە بنووسی لە بەری فەرق ناکە داتاشراوە یەک x یا داتاشراوە x دەبتە چەند دەبیتە یەک یەک لێرە بنووسم یانە نووسم هیچ دیار نابێت کەواتە دەبتە cosine x. نمونەکی دیکە لەوەی باشتر تێبگەی لە sine بۆ نمونە f x یەکسان بی بە sine ی سێ x داتاشراوی وی چۆن وەردەگری sine ی سێ x سەرەتا سێ x داتاشراوکە بزان چ دەکات سێ x سێ x داتاشراوی ژمارە x تەنیا ژمارەکە دێکرد دەکەڵین سێ ئەوەش دەبیتە cosine سێ x. ئەو شێوەیە داتاشراوەی sine وەردەگیرێت. بێین باسی داتاشراوی cosine یش بکەین ئەگەر f x یەکسان بوو بە cosine ی نەخشە باشە ئەو کات داتاشراوەکەی دەڵێ چی دەڵێیت بە هەمان شێوە داتاشراوی نەخشە سالب sine ی نەخشە لێرە سالبەکەم ئاگادار سالب کە cosine دەبیتە sine سالبە وەردەگری نمونە f x بە هەمان شێوە cosine ی x دەبیتە چی؟ داتاشراوەکەی هەمومان دەزانین داتاشراوەکەی دەکاتە. سالب sine x. لۆ سالب sine x؟ x داتاشراوەکە یەک دەکات سالبەکەش سالب جارانیەکە دەبیتەوە سالب سالب sine x. نمونە f x یەکسان بی با بڵێن بە sine سێ x ببورن cosine سێ x. بزانین چۆن داتاشراوی cosine وەردەگرین. سەرەتا سێ x ەکە داتاشراو دەکەم، سێ x ەکە داتاشراو دەکەم دەکات چەند؟ سێ. cosine کە دەبیتە sine سالبە چی هەیە؟ سالبەکەی ڕاستەخۆ لە پێش ژمارەکە دەنووسم ئەوجە sine سێ x. دەشمتوانی لێرە سالبەکە بنووسم سالب جارانی ژمارەکەم هەر دەبتەوە سالب. لێ ڕاستەخۆ لەگە ژمارەکە نووسیوتە سالب سێ sine سێ x. ئاگادار بە cosine و sine ئەبوو شێوەیە داتاشراوی وەردەگیرێ، زۆر ئاگادار بە دەڵێن چ داتاشراوی نەخشەکە ئەو دوایی sine ی نەخشەکە یا cosine ی نەخشەکە. سەدەی tan یش باس دەکەین و هەروەها چمان هەیە لە نەخشەی سێگۆشەی tan یشمان هەیە، tan ی x بزانین چۆن داتاشراوە وەردەگیرێ. لە بۆ tan ی x دوو ئەم بە دوو جۆر توانین داتاشراوی لێ یا بەڵێ f داتاشراوی x یەکسانە بە داتاشراوی نەخشە، یەکسەر داتاشراوی نەخشەکە وەردەگرێت. تەبعەن tan ی x مەبەستمان لە tan ی نەخشەیە نەک tan ی x. هەمان نەخشەکیان هەیە داتاشراوی نەخشە. دوای ئەو کەوانێک دەکەوێت یەک کۆ tan تواندووی نەخشە. باشە نەخشە ئەو ئێنە مەبەستمان لە نەخشەکەیە. یان دەڵێی f داتاشراوی x یەکسان دەبی بە داتاشراوی نەخشە لەسەر cosine تواندووی نەخشەکە. دووبارە ئێنەوە بەستم نەخشەکەی. یعنی یا بەو شێوەیە داتاشراوە وەردەگری یا بەو شێوەیە فەرق ناکە، هەردووکیان هەر هەمان وەڵامیان هەیە. نمونە دەڵێم f x یەکسانە بە tan ی x، داتاشراوەکەی دەکاتە چەند؟ داتاشراوی x چەندە؟ یەکە. توام لێرە بڵێم یەک، ئەو جە یەک کۆ tan یەکشی جارانی ناوکەوانەکەم هەر هەمان شت دەکات. یعنی بەو شێوەیە داتاشراوە دەی دەڵێ f داتاشراوی x. ئاگەدار بە هەتا ئێستا بە باشی لە داتاشراوی tan تێنەگەیشتینە. هەر tan ی x تان یەکە دەکاتە یەک کۆ tan تواندوی x، بەڵام نازان لەبەر چ دەکاتە یەک کۆ tan تواندوی x. کاکە داتاشراوی x چەند دەکات؟ یەک دەکات. ئەو داتاشراوی x ە. دوای ئەو دەڵێم یەک کۆ tan تواندوی x. نەخشەکەمان چی و x؟ یەک جارانی ناو ئێرە بکەم هەر هەمان شت دەکات، هەر دەبتە یەک کۆ tan تواندوی x. لەبەر ئەوە ڕاستەخۆ دەڵێ tan x دەکات یەک کۆ tan تواندوی x. یان ئەوهاش دەتوانم بنووسم ڕاستەخۆ بڵێم داتاشراوی نەخشەکە چەندە؟ یەکە cosine تواندوی نەخشەکەمان کە x. هەردووکیان ڕاستن لە بۆ tan، یعنی توانم بە هەردوو جۆر داتاشراوی tan وەربگرم. وە شتێکی دیکە مهمتر زانین لەبەر چ دەکاتێ cosine تواندوی x؟ tan ی x هەمیشە یەکسانە بەچی؟ بە sine ی x لەسەر cosine ی x. یا دڵێم tan ی نەخشە هەمیشە دەکاتە sine ی نەخشەکە لەسەر cosine ی نەخشەکە. کاتێک کە ئەوهای لیا دەسە داتاشراوە وەربگری لەوەی دەبیتە چی؟ کەرتەکم هەیە sine x cosine x، نادەم گو دووجار دەینووسمەوە دەڵێم کەم دیسان sine x cosine x لەسەر cosine تواندوی x، ژێر کرد لە کەرت تواندوەکە داتاشراوی وەگرم. کەواتە کاتێک داتاشراوی sine وەردەگرم دەبتە چی؟ ڕاستەخۆ باوەریگرم دەبتە cosine. ئەی داتاشراوی لێرە کە sine ی مەگ لێرە چ وەردەگرم؟ داتاشراوی cosine دەبتە سالب sine، سالبە کە بێرە دەکەی دەبتە چی؟ موجەب، ئەوەش دەبتە sine x. کەواتە دەبیتە چی؟ cosine تواندوی x کۆ sine تواندوی x لەسەر cosine تواندوی x. ئەوەش بزانە cosine تواندوی x cosine تواندوی x یەکسانە بە یەک. باشە sine تواندوی x cosine تواندوی x یەکسان دەبی بە یەک. کەواتە دەبیتە چی؟ دەبیتە یەک لەسەر cosine تواندوی x. تەماشاکە داتاشراوەکە هەر هەمان شتی ئەو بەری دەرچوو. ئەو شێوەیە داتاشراوەی tan وەردەگرین. تکایە دەڵێم داتاشراوی نەخشەکە ئەو دوای یەک و tan تواندوی نەخشەکە. هەتا ئێستا پێم وایە مەجموعەکی زۆرە تا قوتابیان باش تێناگەن tan چۆن داتاشراوی وەردەگیرێ. وتا شت کە مایتمانە داتاشراوی ئەویش داتاشراوی ln ە، یعنی بۆ نمونە نەخشەکەم هەبوو f x یەکسان بوو بە ln ی نەخشە، داتاشراوەکەی دەبیتە چ؟ دەڵێی. F داتاشراوی X یەکسانە بە ln ی نا ناڵێین ln یەکسەر دەڵێین داتاشراوی نەخشە دابەشی نەخشەکە. نمونە F ی X یەکسانە بە ln ی X داتاشراوەکەی دەبیتە چ F داتاشراوەکەی تەبعەن نەخشەکەمان چ X ە داتاشراوە X چەندە یەکەوە داتاشراوە X بنووسی نەخشەکەش ڕۆکی خۆی. بەو شێوەیە داتاشراوەی ln وەردەگرین و هەندێک شتی دیکە هەر لەگەڵ داتاشراوە کە پێویستە بیزانی. ln ی یەک دەکاتە چەند؟ دەکاتە سفر. ln ی یەک دەکاتە سفر و ln ی e دەکاتە یەک و e بە تواندن دەکاتە یەک و هەر شتێکیش توانی سفر بوو دەکاتە یەک. باشە بۆ نمونە e بە توان سفر دەتە چەند؟ دەکاتە یەک. یعنی هەر شتێک توانی سفر بوو دەکاتە یەک. ln ی یەک سفر دەکا ln ی e یەک دەکا e بە توان ln هەر یەک دەکا e بە توان سفریش یەک دەکاتن. ئێستا دێین limit شیکار دەکەین. باشە یەکەم شت لە limit لەو کردە پێویستە بزانین limit ی نەخشەی نەگۆڕ هەر خۆی ئەکاتەوە یانی چیانی limit ی x نزیک ببیتەوە لە هەر ژمارە کاتێک لێرە ژمارەکی وەکو k یم هەبوو وڵام هەر k دەکات ئەو قسەیە یانی چی هەر ژمارەکم هەبوو لێرە باشە ئەو قسەیە یانی چی با بڵێین سی باشتر بکەین یانی limit ی x نزیک ببیتەوە لە دوو بۆ نمونە ئێرەکە سێ بیت نەخشەکەمان چەندە تەنیا ژمارەکە کە سێ کەواتە limit ڕاستەخۆ سێ دەکات هیچم نییە لە شوێنی دانێ limit ی x نزیک ببیتەوە لە یەک لەسەر دوو ئێرە چتێ بۆ نمونە پێنجم هەیە وڵامەکە چی وڵامەکە هەر پێنج دەکە خلاص limit ی ژمارە هەر ژمارە دەکات جا ئەو ژمارەیە لە هەرچی نێزیک ببیتەوە لە هەرچی نێزیک ببیتەوە limit ی ژمارە هەر ژمارە دەکات. ئێستا دێین limit ی نەخشەی ڕادەدار وەردەگرین. نموونەی یەک، دەڵێ limit ی x نزیک بکەوە لە دوو، بدۆزەوە کاتێک f x ەکەمان چییە؟ سالب دوو x توان پێنج کۆ سێ x توان دوو کەم حەفت x کۆ پێنج. ڕاستەوخۆ چ دەکەی؟ دەڵێی limit ی x نزیک ببیتەوە لە دوو، لە شوێنی هەر x ەک چەند دادەنێم؟ خۆی دەڵێ لە دوو نزیک بتەوە. کەواتە لە شوێنی x ەک ژمارە دوو دادەنێم. حەفت جارانی دوو کۆی پێنج. دوو بە توان پێنج ناڵێ دوو جاران پێنج دەڵێ دوو جاران دوو چار چار جاران دوو هەشت هەشت جاران دوو 16 16 جارانی دوو 32 توان سالبێکیشم هەیە لێرە با لە بیری نەکەین 32 جارانی دوو دەبتە 64 بەڵام گوتمان چمان هەیە سالبەکمان هەیە لە بیرم نەچی. کۆ دوو جاران دوو چار جارانی سێ دەبیتە چەند؟ 12 کەم 14 کۆ پێنج. کۆکردن و کەمکردنەکە زۆر ئاسان. سالب 64 و سالب 14 دەبیتە 78 کۆ 12 و پێنجیش 17 دەکات. کەواتە limit ی x کاتێک نزیک دەبیتەوە لە دوو دەکاتە چەند؟ سالب 78 کۆ 64 تەبعەن سالب 61 دەکات. کەواتە limit ی x کە نزیک دەبیتەوە لە دوو دەکاتە چەند؟ سالب 61. کەواتە نەخشەی ڕادەدارکە هەم بوو پێی نەگوتوم لە لای ڕاست یان لە لای چەپ ڕاستەخۆ ئەڵێ x نزیک دەبیتەوە لەو ژمارە تو دوێی لە شوێنی هەر x ەک ژمارەکە دادەنێەوە طبعا ئەوە جیاواز دەبوو گەر بیگوت بە موجب infinity یا سالب infinity ئەگەر نزیک بوو لە موجب infinity یا سالب infinity ئەو کات حیساب تەنیا لە بۆ توانی گەورە دەکەی. یانی بەس حیساب لۆ x توان پێنجەکە دەکەم لەگەڵ هاوخۆلکەی پێشی کە موجەبە یا سالبە من لێرە سالبە ڕاست دەڵێی سالب x توان پێنج موجەب infinity یا سالب infinity لەناو دادەنێی و دەزانی کە نەخشەکە دەبتە موجەب infinity یا دەبیتە سالب infinity ئەوە گەر طبعا ئەوە لە بەشی سێ یا لە بەشی چار ئەو حاڵەتانەمان دەبیت بەڵام هەر لە ئێستاوە بزانە موجەب infinity و سالب infinity نەخشی ڕاددار تەبوو تەنیا توانی گەورە حیسابی لەگەڵ دەکرێ بەو ئیش دەکەین. نمونەی دوو تەبعەن خاڵی چاودێری یەک هەر بە هەمان شێوە نمونەی دوو خاڵی چاودێری دووش هەر هەمان شتە تەنیا نمونەی دوو لێرە حل دەکەین limit ی x نزیک دەبیتەوە لە چەند ئەو جارێت هەر بە هەمان شێوە limit ی x نزیک دەبیتەوە لە دوو نەخشەکە کە ئیتمان چیە x توانی دوو کەم یەک لەسەر x کەم سێ ڕاستەخۆ دایبنێوە دوو دابنین دوو بە توان دوو دەبتە چوار کەم یەک لەسەر دوو کەمی سێ. limit ی x نزیک دەبیتەوە لە دوو چار کەم یەک دەکاتە سێ دوو کەمی سێ دەبتە سالب یەک کەواتە limit ی x کە نزیک دەبیتەوە لە دوو بێگومان دەکاتە چەند؟ سێ دابەشی سالب یەک دەکاتە سالب سێ ئەبەو شێوەیە ئەگەر کەرتێکم هەبوو تەبعەن ئەگەر لێرە من بوو گەیشت بە حاڵەتی سفر لەسەر سفر یا موجب infinity لەسەر موجب infinity سالب infinity لە سالب infinity ئەوە دەبتە چی؟ دەبتە حاڵەتی باری نادیار کە بە لۆبیتاڵ شیکاری دەکەین. سا دێنە سەر ئەو بابەتانی دیکە، بەڵام بە گشتی نمونە یەک و دوو زۆر زۆر ئاسانە بزانین پرسیاری گۆزاری لەسەر ئەو شێوازەی چۆن دێت و ئێستا باسی دەکەین. چم هەیە 2017 18 خولی یەکەم دەڵێ limit ی x نزیک ببیتەوە لە سێ موجەبە سێ لای ڕاست دوو x دوو x چی لەسەر سێ کەمی x هەر با بینوسینەوە دەڵێ limit ی x نزیک دەبیتەوە لە سێی موجەب نەخشەکەشم چییە؟ نەخشەکەشم کە ئەوساڵ شتێکی وا هاتووە و پێم وایە سێ کەمی x. کاتێک ئەوەی گوت چۆن بزانم A B C D کامیان ڕاستە؟ دێم دەڵێ لای ڕاست لای ڕاست سێ شتێک لە سێ گەورەتر وەردەگری بۆ نمونە 3.5 دەڵێم limit ی x نزیک دەبیتەوە لە سێی موجەب دەڵێم چی؟ دوو جارانی 3.5 لەسەر سێ کەمی 3.5 طبعا لە سەرەوە هەر موجەب دەکا کێشەی نییە سایکرد ژمارەی موجەب دەردەچێت ئەی لە ژێرە سێ کەم 3.5 بێگومان ژمارەی سالب دەردەچێت موجەب دابەش سالب دەبیتە چی؟ دەبیتە سالب کەواتە infinity ەکەشی لەوە بنووسە. کەواتە limit ی x کاتێک نزیک دەبیتەوە لە سێی موجەب دەبیتە چی؟ دەکاتە سالب infinity کە کام وڵام ڕاستە؟ بێگومان وڵامی D سالب infinity کەواتە دەکاتە چی؟ کەواتە دەکاتە سالب infinity. 18 هەر بە هەمان شێوە پرسیارەکە تقریبا دەتوانین بڵێین دووبارە بوویتەوە لە خولی دووەم limit ی x نزیک دەبیتەوە لە سێ لە لای چی؟ لە لای چەپ ئەو جارە نەخشەکەمان چییە؟ سێ x x کۆ سێ. باش دەلی لای چەپ لە سێ کەمتر وەرگرە بۆ نمرە 2.5 دەبتە سێ جارانی 2.5 لەگەڵ 2.5 کۆی سێ. طبعا دەزانم هەردوو دەبنە موجب کەواتە نەخشەکە لە چ نێزی دەبیتەوە؟ limit ی x کاتێک لە سێ لای چەپ نێزی دەبیتەوە دەکاتە چی؟ دەکاتە موجب infinity. نمونەی سێ ئێستا دێنە سەر یعنی ئێستا تەواو گەیشتنە باری نادیار ئێستا دەست بە limit یعنی بە تەواوی کە limit دەخین بزانین limit چیە. limit ی x نزیک ببیتەوە لە یەک دێم دای دەنێمەوە limit ی x نزیک دەبیتەوە لە یەک یەک لە شوێنی x دانێم یەک بەتوانی دوو هەر دەکات یەک کەم یەک یەک کەم یەک دەتە چی؟ سفر لەسەر سفر کە گەیشتە ئێرە دەڵێی باری نادیار. ئێستا قەوما چ بکەین؟ تووشی حاڵەتی باری نادیاری و یەکسەر لۆبیتاڵ بەکاربینە. تەبعەن دەشتوانی شیتەڵیش کەی بە شیتەڵیش بدۆزیەوە بەڵام باشترین شت باری نادیار. باری نادیار یانی چی؟ یانی ئەوە نەخشەکەمانە x توان کەم یەک دەکەمە ناو کەوانێک و هەروە x کەم یەکیش دەکەمە ناو کەوانێک. داتاشراوەی سەرە بەجیا داتاشراوەی ژێرە بەجیا ئەو پێی دەڵێن چ؟ لۆبیتاڵ. Okay؟ داتاشراوەی سەرە بەجیا وەردەگرم داتاشراوەی ژێرەش بەجێ نای حیسابی داتاشراوی کەرتی لەو پێی بڵێ یەکەم داتاشراو دووەمەکی خۆی کەم نا ئەو نا ڕاستەوخۆ سەرە و ژێرە بەجیا داتاشراوەکە دەبیتە چی؟ x توان دوو کەم یەک دەبتە دوو x داتاشراوەی ژێرە یەک کە دەبتە سفر x ەکەش دەکاتە چەند؟ دەکاتە یەک. لێرەش لەبەرەوە دەڵێین چی؟ limit ی x نزیک دەبیتەوە لە یەک دەبتە دوو x لەسەر یەک تەبعەن لە شوێنی x یەک دانێم چ دەکات؟ دەکاتە دوو تا بەشێک هەر دەکاتەوە یەک کەواتە limit ی x کە نزیک دەبیتەوە لە یەک دەکاتە چەند؟ دەکاتە دوو. بەو شێوەیە باری نادیار بە لۆبیتاڵ چارەسەر دەکەین. خاڵی چاودێری سێر بە هەمان شێوە نەخشەیەمەیە. تەبعەن ئەگەر بێم یەک دابنێمەوە لە شوێنی x دەبتە یەک کەمی سێ سالب دوو کۆی دوو دەبتە سفر. یەکەم یەک دەکات سفر ئەو بە باری نادیار. دەڵێن لەوە باری نادیار لۆبیتاڵ وەردەگرین داتاشراوەی سەرە بەجیا ژێرە بەجیا دوو x داتاشراوەکەی ئەی بڵێن x توان دەبتە دوو x سێ x دەکاتە سێ ژمارە x تەنیا ژمارەکە دووش دەبیتە سفر ناینووسمەوە لە خوارەوەش دەکاتە چەند؟ دەکاتە یەک. ئێستا بێم limit ی لەوە دابنێمەوە limit ی x زی دەبیتەوە لە یەک تەبعەن دابەشێک هەر یەک دەکات لۆی هەر ناینووسم دوو جارانی یەک کەمی سێ دوو جاران یەک دوو دەکات کەمی سێ دەکاتە چەند؟ بێگومان دەکاتە سالب یەک. کەواتە بەو شێوەیەش داتاشراوی ئەو نەخشەیەمان دۆزیەوە. نمونەی چوار ئەو نەخشەیەمان لێ بزانین چۆن limit ی وەردەگرین. تەبعەن سێ لێرە دانێم و سێ کۆ شەش دەبیتە نۆ ڕەجی نۆ دەکاتە سێ سێ کەمی سێ دەبتە سفر ئەو سەرە و بە سفر سێش کەم سێ سفر بۆ باری نادیار داتاشراوی سەرە بە جیا ژێرە بە جیا وەردەگرم. داتاشراوی ژێرە دەکاتە یەک کێشەی نییە ژمارەکە دەبتە سفرەوە چما بەس ئەو ڕەگەممان کە دەبتە سێ داتاشراوی x کۆ شەش دەبتە یەک تەبعەن x کۆ شەش داتاشراوی x کۆ شەش یەک. شەشەکەش سفر دەکات دوو جارانی ڕەگەکە وەچ خۆی کە ئێکس کۆ شەش. کەواتە ئێستا دەڵێم لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سێ داتاشراوەکە گەر وەگرینەتە یەک دوو ڕەگی ئێکس لە جێ ئێکس چەند دەنووسم سێ کۆ شەش باش چم کرد داتاشراوی سێ سفر دەکا نانووسم ئێکس یەک دەکا سێ شەش سێ دەبتە چی دەبتە یەک ژێرە ژێرەکە بوو یەک تاو کێشەم نامینێ داتاشراوی ئەو ڕەگە دەبتە چ داتاشراوی ناوڕەگ دوو جارانی ڕەگە داتاشراوی ناوڕەگ چەندی کرد یەک دوو جارانی ڕەگەکە کە ئێکس کۆ شەشە لە شوێنی ئێکس سێم دانە دەبتە دوو جاران ڕەگی سێ کۆ شەش کە دەکاتە ڕەگی نۆ ڕەگی نۆش چەند دەکا ڕەگی نۆش سێ دەکا کەواتە دەڵێم ئێکس کە نزیک دەبیتەوە لە سێ دەکاتە یەک لەسەر طبعا ڕەگی نۆ سێ دەکات دوو جاران سێ دەبتەوە چەند؟ شەش کەواتە داتاشراوەی لیمیتی ئێکس زیوتۆ لە سێ ڕەگی ئێکس کۆ شەش کەمی سێ لەسەر ئێکس کەم سێ دەکاتە یەک لەسەر شەش. دەشتوانی شتێکی دیکەش هەیە بەکاربینی دەڵێم هەر کاتێک نەخشەشی لەو جۆرەم هەبوو کە لمی لێ نێزیک بۆ ئێکس کۆ ئەی کەمی بی لەسەر ئێکس کەمی سی ڕاستەخۆ لمیتەکەی دەکاتە یەک جارانی یەک دابەشی دوو جاران بی. ئەم ڕاستە خۆی بەکاربین چۆن بیم لێرە چەندە بی ئەو ژمارەیە کە سێ دەڵێم یەک جا یەک دابەش دوو جارانی چ سی دوو جاران چەند سیمە بڵێم بیمان لێرە چەندە سێ یەک جاران یەک دابەش دوو جاران سێ دەبتە یەک لەسەر شەش هەر هەمان شت دەکاتەوە بەڵام پێم باش نیە بە هیچ شێوە ئەوەی بەکاربی لەبەرەوەی لەبەرکردن یانی دەبی لەبەری کەی ئەوە هەر کاتێک بەو شێوەیە بوو دەکات یەک جا یەک لەسەر دوو جارانی بێ ئاسانە پێویست ناکە ئەوەی لەبەرکەی ڕاستە خۆتا تەشاوی سەرو ژێرە بەجیا وەگرە پێویست ناکە شتێکی وا لەبەرکەی ئەوە پێی دەڵێن ڕێگای خێرا کەم پێشم باش نییە. خاڵی چاودێری چوار کە هیتمان لیمیتێک زی وتوە لە پێنج تەبعەن پێنج دابنێ پێنج کەم یەک چار ڕەگی چار دوو دەکات دوو کەم دێتە سفر پێنج کەم پێنج سفر لەسەر سفر کەواتە دەبی بێن بە لۆبیتاڵ حەلی کەم داتاشراوی سەرە و ژێرە بەجیا تەبعەن ژێرە دەکاتە یەک سەرەش ڕەگی ئێکس کەم یەک دەبتە یەک لەسەر دوو جارانی ڕەگی ئێکس کەم یەک هەمووی دابەشی یەک دێم لمیت وەردەگرم یەک نزیک دەبیتەوە لە پێنج یەک لەسەر دوو جارانی پێنج کەم یەک ڕاستە خۆدای ناوە پێنج کەم یەک بتە چار ڕەگی چار دوو دەکات دوو جاران دوو دەبیتەوە چوار کەواتە لیمیتی ئێکس کە نزیک دەبیتەوە لە پێنج دەکاتە یەک لەسەر چوار یا دەڵێم چێ یەک لەسەر دوو جارانی پی بیمان چەندە دووە دوو جاران دوو دەبتە چەند چوار ئەبەو شێوەش دەتوانم ڕاستەوخۆ لمیتەکەی وەربگرم. پرسیاری 15 هەروە پرسیاری 20 کە لەو شێوەیە چۆن شیکار دەکرێت کە ئەو ساڵ پرسیارێکی لەو شێوەش هەبوو طبعا ئەگەر تو سفری دابنێی دەبتە یەک لەسەر چوار کەم یەک لەسەر چوار دەکاتە سفر لە خوارەوەش سفر حاڵەتی باری نادیارمێ دووبارە سەرە و ژێرە بەجیا داتاشراو دەکەم ژێرەکە یەک دەکات ئێرە سفر دەکات چت ما یەک لەسەر ئێکس کۆ چار توان ڕاستە خۆ داتاشراو یەک لەسەر ئێکس کۆ چار وەربگرم دەبتە چەند ئەگەر هاتوو لە هەر کاتێک ژمارە لەسەر ئێکسم هەبوو داتاشراوەکەی ڕاستەوخۆ سالب ژمارە لەسەر ئێکسەکە بەتوانیت و ئێستا یەک لەسەر ئێکس کۆ چار ڕاستەوخۆ دەتوانم بڵێم لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سفر ڕاستەوخۆ دەبیتە چی سالب یەک لەسەر ئێکس کۆ چار هەمووی بەتوانیت و ڕاستەخۆ دەکاتە داتاشراوەکە چۆن ئێکس یەک دەکات ژمارە سفر دەکات چ دەمینێ بەس ئەوە دەمینێ کە داتاشراوی وەگری کە دەبتە سالب یەک لەسەر ئێکس کۆ چار ئێستا دێم لە شوێنی دادەنێمەوە دەبتە لمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سفر یەک لەسەر سفر کۆ چوار بتوانیت تەبحنەوەش دەبیتە چی؟ کەواتە لمیتی ئێکس دەبیتەوە یەک چار بتوانیت بکات چەند چار جاران چار دەکاتە 16 کەواتە لمیتی ئێکس کە نزیک دەبێتەوە سەر سفر دەکات یەک لەسەر 16 یان چ دەکەی؟ شتێکی دیکە ڕێگای خێرا بوو بەکاردێین هەر کاتێک لەو شێوەم هەبوو ئەوەی کە لێرە هەیە دەڵێم یەک لە سالب یەک لەسەر ئەو ژمارەی بتوانیت یانی دەڵێم سالب یەک لەسەر ژمارەی ژێرەکە کە هیتم بتوانیت چار بتوانێتە چەند 16 هەر هەمان شت دەردەستەوە لێرە و سالبە با لەبیری نەکەین لێرە سالبە دەڵێم سالب یەک لەسەر ئەو ژمارە ئێرە بەتوان دوو سالب یەک لەسەر چار بەتوان دەبتە چەند 16 با پرسیاری بیستیش ئەوەش پرسیاری بیستە طبعا دەزانم ئەگەر لە شوێنی ئێکس سەرەتا سفر دابنێم هەر دەبتەوە سفر لەسەر سفر. کەواتە بۆ باری نادیار چ دەکەم؟ گوتم ئەوە یەک دەکا ئێرە سفر دەکا کەواتە ڕاستەخۆ داتاشراوی ئەوە وەردەگری. داتاشراوی ئەوە گوتمان دەڵێین چی؟ دەڵێین سارب یەک لەسەر ژێرەکە بەتوانی دوو سێ کۆ ئێکس هەمووی بەتوان دوو. کەواتە لمیتی ئێکس دەبیتە چی؟ دەکاتە چی؟ دەتە یەک لەسەر سێ بەتوانی دوو. گەر سفر لێرە بدە دابنێمەوە سفر کۆ سێ سێ دەکا کەوا دەکاتە یەک لەسەر سێ جاران سێ دەبتە یەک لەسەر نەوە لمیتی ئێکس دەگرێتەوە لە سفر ئەو سالبەت لەبیر نەچی سالب یەک لەسەر نۆ یا ڕاستەوخۆ دەڵێ یەک سێ بەتوان دەکاتە نۆ دەتە یەک لەسەر نۆ بە سالب و بە سێم بەتوان کرد دەکاتە یەک لەسەر نۆ ئەوش دەبیتە هەمان شتکەوە بە ڕێگەی خێرا دەتوانین ڕاستەوخۆ شیکاری بکەین. پرسیاری شانزەی ڕاهێنان ئێکس کۆ دەڵتا ئێکس توان دوو کەم ئێکس توان دوو لەسەر دەڵتا ئێکس و پرسیاری حەڤدەش هەر بە هەمان شێوە تەنیا توانی سێ. لەو نەوحە پرسیارانە مەیە شیتەڵی بکەی دوای شیتەڵکردن لەگەڵ یەک بڕۆن ئینجا لیمیتەکە بدۆزیەوە نا ئەگەر لە بیرت بی لە بەشێ خیمەندەم گۆ ئێف ئێکس کۆ دەڵتا ئێکس کەم ئێف ئێکس لەسەر دەڵتا ئێکس وایە کەواتە ئێف ئێکس کامەیە ئەوە دەبێتە ئێف ئێکسەکە ئەوە نەخشەکەی ئەتوش لیمیتت دەوێ دەڵێی لیمیتی دەڵتا ئێکس نزیک دەبیتەوە لە سفر ڕاستەخۆ داتاشراوی ئێکس توان دۆگرێت دەبتە چی؟ دوو ئێکس هەر ڕێک ئەوە دەبتە وەڵام دەڵتا ئێکس لە شوێنی سفر دانێ بەڵام دەڵتا ئێکسم لێرە نییە ڕێک دوو ئێکسم هەیە کەواتە ئەوە دەبیتە لیمیتی دەڵتا ئێکس نزیکێتەوە لە سفر ئەگەر توان سێ بەدەت بۆ سێ ئێکس توان دوو ئێرە دەبۆ سێ ئێکس توانی دوو پێویست ناکە شیتەڵی کە دەزانم ئەوە دەبی بیکێڵە یەکەم توان دوو کۆ دوو جاران یەکەم جاران دووەم دووەم توان دوو دوای سالب ئێکس و موجەب ئێکس و دەڵتا ئێکس هاوبەش وەردەگری و ئەوانە هیچ ناوێ ئێف ئێکسەکەم هەیە داتاشراو دەکەم ڕاستەوخۆ وڵام دەست دەکەوی پرسیاری حەڤدەش هەر بە هەمان شێوەیە. پرسیارە وەزاریەکان لەو بابەتە 2015 16 خولی دووەم پرسیارێکمان هەیە لمیتی ئێکس زیوتەوە لە سفر یەک لەسەر ئێکس کۆ چار کەم یەک لەسەر چار دابەشی ئێکس بزانین لمیتیەوە چ دەکات یا چۆن لمیت دەدۆزینەوە دەڵێم لمیتی ئێکس نزیک ببیتەوە لە سفر نەخشەکەمان چ یەک لەسەر ئێکس کۆ چار کەم یەک لەسەر چوار دابەشی ئێکس طبعا ئەگەر سفر دابنێم دەبتە یەک لەسەر چار کەم یەک لەسەر چار دەبتە سفر لەسەر سفر کەواتە چم هەیە لۆبیتاڵ داتەشراوەی ژێر یەک دەکات وازی دێنم ژمارە سفر دەکات وازی دێنم چ دەبینێ ئەو کەرتە گوتمان هەر کرد هەر کاتە کردێک مەبوو ژمارە لەسەر ئێکس بوو پێش ئێکسەکەش موجەبە ئاگادار و چوە گەر سالب بیت عەکس دەردەچی بەو شێوە کە پێش ئێکس موجەب ئەو کات ڕاست خۆتان بڵێم سالب ژمارەکە لەسەر ئێکسی تواند ژێرە هەمووی بە تواند کەواتە یەک لەسەر ئێکس کۆ چار دەبتە سالب یەک لەسەر ئێکس کۆ چار بتوانیت سەگەر لیمیتەکەی لە بۆ دابنینەوە کە ئێکس نزیک دەبیتەوە لە سفر سفر کۆ چار چوار چوار بە تواند دەبتە 16 کەواتە سالب یەک لەسەر 16 دەبیتە وڵام کە ئەی وڵامی ڕاستە لێرە طبعا دەتوانین ڕێگای خێراش بەکاربین یەک لەسەر چار دەمانگۆگەر هات و لەو شێوەمان هەبوو لمیتێک نزیک بووە لە سفر توانم بڵێم ئەو ژێرەی ئەو کەرتە تواند و دەبتە 16 یەک لەسەر 16 بە سالبەکە بەڵام بە هیچ شێوەک ڕێگای خێرا بەکارمەین لە بەرەو پرسیاری دیکەمانی ناتوانین بە ڕێگای خێرا حەلی بکەین. پرسیارش کەمان هەیە 2016 17 دەڵێ لمیتی ئێکس نزیک ببیتەوە لە سالب یەک یەک لەسەر ئێکس کۆ یەک لەسەر ئێکس کۆ دوو هەمووی دابەشی ئێکس کۆ یەک. ئەمە ئێستا گەر سالب یەک دابنێمەوە دەبیتە چی؟ دەبیتە سفر لەسەر سفر کەواتە حاڵەتی چیم هەیە؟ لۆبیتاڵ. بۆ حاڵەتی لۆبیتاڵ چ دەکەین؟ داتاشراوەی ژێرە چەند دەکە ئێکس کۆ یەک هەمووی دەبتە چەند؟ یەک واز لە ژێرەی دێنم بەڵام لێرە چم هەیە؟ یەک لەسەر ئێکس کۆ یەک لەسەر ئێکس کۆ دوو. تەبعەن یەک لەسەر ئێکس دەبتە سالب یەک لەسەر ئێکسی تواندوو ئەوەش دەبتە سالب تەبعەن ئەو موجە کە ئەو سالبەی وەردەگری ئێ موجەبە دەبیتە سالب یەک لەسەر ئێکس کۆ دوو هەمووی بەتواندوو سەگەر لمیتەکەی دابنینەوە کە ئێکس نزیک دەبیتەوە لە سالب یەک دەبتە سالب یەک بەتوان دەبتە یەک کەواتە یەک دابەش یەک دەبتەوە یەک سالبەکەش دەنووسم دەکاتە سالب یەک کەم سالب یەک کۆ یەک دەکاتە یەک یەک بەتوان شەر دەکاتە یەک کەواتە سالب یەک کەم یەک دەبتە چەند دەبتە سالب دوو کەواتە دەڵێین لمیتی ئێکس کە نزیک بۆ لە سالب یەک کردێ چەند کردێ سالب دوو زۆر زۆر ئاسانە بەو شێوەیە دەتوانین ئێستا لێرە ڕێگای خێرە توانین بەکاربینە خێر ناتوانین بەکاربینە بەرەوەی غەڵەت دەکەین. دیارشکەمان هەیە 2017 18 لمیتی ئێکس نزیک بتەوە لە سالب دوو لەسەر ئێکس کۆ یەک لەسەر ئێکس کۆ سێ دابەشی ئێکس کۆ دوو. تەبعەن ئەگەر دای بنێمەوە سالب دوو دەبیتە چی؟ دەبیتە سفر لەسەر سفر. کەواتە چ دەکەم؟ لۆبیتاڵ بەکاردێنم. ژێرە دەکاتە یەک وازێ دێنم. ئەوەی دەبینێتەوە سەرەی کەرتە گوتم ئەگەر ژمارە لەسەر x مان هەبوو دەبتە سالب ژمارەکە لەسەر x توان دوو. دیسان یەک لەسەر x کۆ سێ دەبتە سالب یەک لەسەر x کۆ سێ بەتوانی دوو. کەواتە چ دادەنێمەوە سالب دوو؟ سالب دوو بەتوانی دوو دەبتە چوار، دەبتە سالب دوو لەسەر چوار. کەم سالب دوو کۆ سێ دەکاتە یەک، یەک بەتوان بڵێن یەک دابەش یەک هەر دەکاتەوە یەک. دوو لەسەر چوار ئەگەر کورتکێنەوە دەبتە چەند؟ دەکاتە یەک لەسەر دوو. کەواتە ڕاستە خۆ دەڵێم یەک لەسەر دوو. ئێستا کەرتێکم هەیە لەگەڵ ژمارەک، تەبعەن ژێری هەر ژمارەکە هیتمان چەندە؟ بێگومان ژمارەکە ژێرەکە هیتمان یەکە. دوو کەرتم هەیە ژێر یەکسانی، ژێرەکان جاران کە یەک جارانی دوو دەبیتە چی؟ دەبیتە دوو. یەک جارانی یەک دەکاتە یەک تەبعەن بە سالب. دوو جاران یەک دەکاتە دوو، نێوانیان چیە؟ نێوانیان سالبە. سالب یەک کەمی دوو دەبتە سالب سێ لەسەر دوو. کەواتە سالب سێ لەسەر دوو کە وڵامی بیە دەبیتە وڵامی ڕاست. پرسیارێکی دیکەمان هەیە 2018 19 ئەوە لیمیتەکەیە. ئەگەر دایبنێمەوە سالب یەک تەبعەن دەبتە سفر لەسەر سفر، دایبنێەوە دەبتە سفر لەسەر سفر. باشە ببورن x نزیک دەبیتەوە لە یەک نەک سالب یەک. ئەگەر یەکی دابنینەوە بێگومان دەبتە چی؟ دەبیتە سفر لەسەر سفر. ئێستا ئەگەر داتاشراوەگرم ژێری دەبتە یەک وازێ دێنم ئەو دەبینە سەرەی کەر. لە سەرەی کەر ئاگادار بە لە خوارەوە چم هەیە سالب x گوتم ئەگەر پێش x سالب بوو ئەو ئەو کات ئەو سالبەی پێشی وەرناگری، یعنی ڕاستەوخۆ دەتوانم بڵێم دوو لەسەر هەفت کەم x ی بەتوان دوو لەبەرەوەی پێش x چییە سالبە بڵێین دوو لەسەر هەفت کەم x ی هەمووی بەتوان دوو سالبەکەی لە پێش نانووسم لەبەرەوەی پێش x ەکەمان سالب کەم ئەوە x لەسەر ژمارەی نەک ئەوە بڵین ژمارە لەسەر x. کەواتە دەبێت داتاشراوی سەرە بەجیا ژێرە بەجێ، یان دەتوانین چ بکەیت؟ دەتوانین ڕاستەخۆ بۆ شێش بنووسی x جاران یەک لەسەر سێ. x و ژمارە بەس دەکە بەس ژمارەکە دەبینێتەوە کە توانین ڕاستەخۆ بڵێ چ ڕاستەخۆ بڵێ یەک لەسەر سێ پێویست ناکە داتاشراوی سەرە بەجیا ژێرە بەجیا وەربگری. کەوا ڕاستەخۆ دەڵێن چی؟ یەک لەسەر سێ. ئێستا گەر لیمیتی x نزیک دەبیتەوە لە چەند؟ لە یەک. ئەگەر ئەمە بین یەک دابنێینەوە دەبیتە چی؟ طبعا هەفت کەمی یەک دەبتە شەش، شەش بەتوان دوو دەبتە 36، کەواتە دوو لەسەر 36 کەم یەک لەسەر سێ. طبعا دوو بەسەر 36 دەبیتە چەند؟ دابەشی دووکەن ئێرە دەبیتە 18، ئێرەش دەبیتە یەک. دووبارە دوو کەرتم هەیە ژێریان یەکسانی یەکسانی دەکەم، دەتوانین بڵێین چی؟ سێ جارانی یەک سێ کەم یەک جارانی 18 دەکاتە 18. ئێستا لە خوارشتم هەیە سێ جارانی 18، سێ جارانی 18، سێ جارانی هەشت. طبعا پلان عاسبەت پێویست مشکلت نییە. سێ جارانی هەشت 24، دوو بەوە بە سێ دەبتە پێنج، پەنج. کەواتە بووە سێ کەم 18 لەسەر 54. سێ کەم 18 دەبتە چەند؟ طبعا دەکاتە سالب 15 لەسەر 54. ئێ سالب 15 سەر 54 لە وەڵامەکان نییە، کەواتە سادەی بکە دا سەر و ژێرە دا بەرسێکەکەی دەبێتە سالب 5 لەسەر 18 کە B دەبیتە وەڵامی ڕاستە. بەحەن لێرە تو ناتوانین ڕێگای خێرا بەکاربین، ئەگەر بەکاری بین ڕاستە خۆ غەڵەت دەکەی، لۆیە بە هیچ شێوەیەک ڕێگای خێرا بەکارمەینن. کارێکمانەیە کە ئەو ساڵ هاتیتەوە خولی یەکەم دەڵێ لیمیت x نزیک بتەوە لە سفر یەک لەسەر x کەم یەک کۆ یەک لەسەر x کۆ یەک دابەشی دوو x. تەبعەن ئێستا گەر تو سفر دابنێ دێتە سفر لەسەر سفر، کە بۆ سفر لەسەر سفر لۆبیتاڵ بەکاردێنین ژێرەی کرد و سەرەی کرد بەزێت تەشاو دەکەین، لە ژێرەی کرد دوو x داتاشراوەکەی دەبێتە چی؟ بێگومان دەکاتە دوو. ئەی داتاشراو یەک لەسەر x کەم یەک دەڵێن سالب یەک لەسەر x کەم یەک هەمووی بەتوانی دوو، ئەوش سالبەکە. ئێرە کە سالب وەردەگری ئەو ناوەندەش دەبیتە سالب یەک لەسەر x کۆ یەک هەمووی بەتوان دوو. باش ئێستا لیمیتی x سفرە، سفری دابنێمەوە سفر کەم یەک سالب یەک سالب یەک بەتوان دوو دەکاتە یەک، یەک دابەش یەک دەکاتە یەک و سالبەکەی پێشی دەڵێن سالب یەک. سفر کۆ یەک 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 دابەش یەک هەر دەکاتەوە یەک، کاتەوەش بە کەمی یەک. لە ژێرش چم هەیە؟ دوو سالب یەک کەم یەک دەبتە سالب دوو دابەشی دوو کە دەکاتە چەند؟ دەکاتە سالب یەک. ئاگادار بەکە A دەبیتە وەڵامی ڕاست. تەبعەن بە هیچ شێوەیەک ڕێگای خێرا بەکارمەینە. ئێستا کە بابەتی حاڵەتی باری نادیارمان باس کرد دێنە سەر شتێکی کە پێی دەڵێن نەخشەی ئاوێتە. بزانین نەخشەی ئاوێتە چۆنە. تەبعەن دوو نمونەمان هەیە لە کتابەکە کە نمونەی زۆر ئاسان ڕاستەوخۆ دێم پرسیارە وەزاریەکان حل دەکەن لە نەخشەی ئاوێتە. لەبەرئەوەی لە بەشی یەکەمیش باس کرا ڕاستەوخۆ دێنە سەر پرسیارە وەزاریەکان لەوەی باش تێبگەین نەخشەی ئاوێتە چییە. 2014 15 تەبعەن ئەو نەخشەی ئاوێتەیە f x و g x م هەیە داوای چم لێ دەکات لیمیت x زیوتەوە لە یەک g o of x باشە ئەمە لە بەشێکم فێر بوون کە دەڵێ g of x یعنی یەکەم جار نەخشەی g بنووسە نەخشەی g مان چەندە نەخشەی g مان x توان سێ دەڵێ لە شوێنی هەر x لە نەخشەی g نەخشەی f بنووسە واتە ئەو x ئەو توان سێ هەر هەموو نەخشەی g لە ناو دەنووسێت کە دەبتە چی نەخشەی g؟ نەخشەی g کە هەمانە بە هەڕاستە خۆ لە ناوی دانێنەوە لەوەی بە جوانی تێبگەین. پێنج کەم دوو x هەمووی بە توانی سێ گوتمان نەخشەی g چییە؟ x توان سێ ئەوە g x. لە ناو x ی نەخشەی g f نەخشەی f x دەنووسم کە چیە؟ پێنج کەم دوو x توانی. ئێستا لیمیتی x نزیک دەبیتەوە لە چەند؟ تەبعەن نزیک دەبیتەوە لە یەک. یەک لێرە دانێم پێنج کەم دوو دەبتە چەند؟ دەکاتە سێ. سێ بتوان سێ ینی سێ جاران سێ جاران سێ دەکاتە سێ جاران سێ نۆ سێ جاران نۆ دەبتە چەند؟ 27 کاتە 27 دەبیتە وەڵامی پرسیار. نەخشەی ئاوێتە بەو شێوەیە سەرەتا g of ەکەی مەسەن g of x داوا لێکا f of g x داوا لێ دەکە دەدۆزیەوە دوای لیمیتەکە دادەنێەوە زۆر زۆر بە ئاسانی وەڵامەکە دەدۆزیەوە. پرسیارێکی دیکەمان هەیە کەمێک پەیوەندی بە نەخشەی ئاوێتەوە هەیە دەڵێت چێ f x چەندە x توان دوو کەمی سێ و f x لێرە هیتمان x توان دوو کەمی سێ باشە و f x داوای چم لێ دەکا f x کەم f یەک لەسەر x کەم یەک لیمیتی ئەو بدۆزۆ ئەتو پێویست بچێ لیمیتی لیمیتی x دەتۆ لە چەند لە یەک کاتە کەشێکی وای داوا لێ کرد و نەخشەکەت هەیە حازرە کە زۆر ئاسان ڕاست خۆت ئەتەشاوی نەخشەکە بگرێتە چەند دوو x ڕاستە خۆ لیمیتی x نزیک دەبیتەوە لێگە نەخشەکە دانێ دەبتە دوو جاران یەک دەکاتە چەند دەکاتە دوو کەواتە دوو دەبیتە وڵامی ڕاست دەکە ئاوێتەمان باس کرد باری نادیارمان باس کرد نەخشەی ڕادەدار نەخشەی نەگۆڕمان باس کرد لە بۆ لمیت ئێستا دەین باسی چ دەکەین نەخشە سێگۆشەیەکان لە لمیت کە دەبینی چم هەیە sine م هەیە cosine م هەیە tan م هەیە بەڵام لە نەخشە سێگۆشەیەکان هەندێک شتێ تەڵەبە کردیتیانە یاسا لەبەری دەکەن بەڵام کاتێک ئەو هەموو لمیتە کە هەیە ئیمتحانی پرسیار لۆ دێتەوە ڕاستەوخۆ غەڵەت دەکەی لۆ لەبەرەوەی لیمیتت وەکو یاسا لەبەرت کردیە تێینەگەیشتی لۆیە هەمیشە لێت تێک دەچی و غەڵەتی تێدا دەکەی ئێستا هەندێک شت پێ دەڵێم تو پێویست ناکا لەبەری کەی بۆ نمونە مە لێرە چمان هەیە با بڵێم پێم دەڵێ لیمیتی x نزیک بتۆ لە سفر tan x لەسەر x یەکسانە بە یەک و لە هەمان کاتدا پێم دەڵێ لیمیتی x نزیک بتۆ لە سفر یەک کەم cosine x لەسەر x هەر دەکاتە سفر وها لیمیتی x نزیک بتۆ لە سفر sine x لەسەر x دەکاتە سفر. بەڵام یا چم هەیە دەڵێ sine ی تواندوی x لەسەر x دەبتە سفر یا tan ی تواندوی x لەسەر x دەبتە سفر. تەماشاکە چ تێیە sine x لەسەر x دەکاتە یەک لە هەمان کاتدا sine تواندوی x لەسەر x یش دەکاتە سفر. تو لۆ فکر لە شەرکە ناکەوێت کە تو پێویست ناکە ئەو شتانە لەبەرکەی هەر بۆ خۆت وا دەم لە دادەشراوی تێگەیشتی هیچ پێویستت بەوەی نییە کە ئەو یاسایانە لەبەرکەی چۆن پێویستم پێی نییە. ئەستا دێین تاقیدەکەینەوە بۆ نمونە لیمیتی x نزیک دەبیتەوە لە سفر با بڵێین sine ی x لەسەر x دەکاتە چەند ئەو دەڵێ دەکاتە یەک. ئەدی گەر هاتەوە ئەو یەکە نەدرابووم چۆن بزانم دەکاتە یەک مامۆستا دەڵێت تو لەبەری مەکە باش وەرە بۆ تو تێی دەگەین ئەگەر تو دایبنێ دەبتە سفر لەسەر سفر دەبن ئێستا تو نازانی sine سفر چەند دەکات دێم ئێستا فێرت دەکەم چۆن ئەو گۆشانەی sine و cosine و tan بڵین تێبگەی بەبێ ئەوەی لەبەری بکەی ئێستا وێنەکە لەوە ژێشم بە تەواوی تێدەگەی کە هیچ پێویست ناکە گۆشەکانیش لەبەر بکەی. ئێستا sine ی سفر چۆن بزانم دەکاتێتە تەبعا تۆ ئیمتحانی عاسیبەت پێیە هیچ کێشەت نییە بەڵام مۆشت پێ دەڵێم ئەگەر هاتوو مشکلت لە عاسیبەی لەوە دروست بوو چۆن تێبگەی کە sine ی سفر دەکات چەند ئەو هێڵی x ە لەو خاڵی کە دەی بڕیتن کە دەست پێ دەکەین سەرەتا چی خاڵەکەمان سفرە بێنە ئێرە دەبتێ چێ دەبیتە pi لەسەر دوو یا دەڵێم 90 باشە بە پلە 90 دەکا بە pi pi لەسەر radian دەبتە pi لەسەر دوو لێرە چم هەیە لێرە دوو pi م هەیە ببورم pi م هەیە کە دەبتە چەند یەکسانە بە 90 پلە لێرە سێ pi لەسەر دوومان هەیە کە یەکسانە بە 270 و لێرەش دەبیتە دوو pi کە یەکسان دەبی بە چەند 360 پلە. کەواتە سفر و دوو pi یا سفر و 360 هەمان شتیان دەبیت. باش ئێستا چۆن بزانم بۆ نمونە sine سفر دەکاتە چی؟ دەڵێم چی؟ دەڵێم هەمیشە ئەوەی لە شوێنی x دەنووسرێ cosine ە و ئەوەشی لە شوێنی y دەنووسرێە دەڵێن cosine x ە sine y. کەواتە کاتێک پێت دەڵێ sine ی سفر لێرە لەو خاڵەی. ئێکسم یەکە ئەوە هێڵی ئێکسە کەواتە ئێکسم یەکە وایم نییە وایم سفرە کە دەڵێ ساینی سفر ساینی سفر چەندە سفرە یا پێت بڵێ ساینی پای لەسەر دوو دەبتە چەند؟ ساین لێرە یەکە لێرە ساین دووبارە سفرە لێرە ساین سالب یەکە. ئەو خاڵە کە دەیبڕین ئەگەر لەسەر هێڵی ئێکس بوو بێگومان واکان سفرە و ساینەکانیش ئەگەر لە بەشی لای ڕاستی ئێکس بوو یەکمانی لە بەشی لای چەپ سالب یەکمانی لەوایش بە هەمان شێوە کاتێک وای دەبڕی ئێکسم سفرە وایەکان لە بەش سەرەوە وا یەکم هەیە لە خوارەوە سالب یەکم هەیە ئەو سوڕەش کە دەسوڕێ هەموومان دەزانین سفر 90 180 ببرنێرە 180 پای یەکسانە بە 180 و هەروەها 270 و 360 ئێستا بێین و سەر پرسیارەکە کەواتە گوتم ئەگەر بین ساین سفر دەبتە چی دەکاتە سفر ئەگەر ساین سفر وەرگرم دەبتە چی دەبتە سفر ئەو بۆ سفر لە خوارش سفر بۆ حاڵەتی سفر لەسەر سفر کەواتە بە لۆبیتاڵ حەلی دەکەم لۆبیتاڵ ژێری کرد ئێکس داتاشراوە یەک دەکات داتاشراوەی ساین فێر بووم دەکاتە چی دەکاتە کۆساین ئێکس لیمیتی ئێکس نزیک دەبتەوە لە چەند لە سفر کەواتە کۆساینی سفر چەند دەکات تەماشاکە کۆساین سفر چەند دەکات یەک کەواتە دەبیتە یەک کەواتە لیمیتی ئێکس کە نزیک دەبتەوە لە سفر دەکاتە چەند یەک کاتێک ئەوە نەخشەکە بوو لۆیە ڕاستەخۆ بە تو لەبەری دەکەی تێنەگەیشتی کە تو بە دێک داتاشراو دەزانی دەکاتە یەک لەبەر سەرم لە بەریمە کە تو ساینت هەیە کۆساینت هەیە تانت هەیە ساینی تواندوت هەیە تانی تواندوت هەیە ئەو هەموو شتت پێ لەبەر ناکرێ وەرە تێی بگە دای بنێ و بۆ سفر لەسەر سفر لۆبیتاڵی لۆ وەرگرە داتاشراوی لۆ وەرگرە گۆشەکان دەزانم ئەوها تێنەگەیشتیمە لەبەرم نیە سبەت دەکنە بە حاسبێ زانین کە کۆساین سفر دەکات کاتە بەو شێوەی دەیدۆزمەوە بە هیچ شێوەیەک لەگەڵەوە نیمە بێی لەبەریان بکەیت. ئێستا کەواتە گەر تەمەشا بکەم ئەم یاسای دیکەشم هەیە یەکەم کۆساین ئێکس لەسەر ئێکس ئەویش ئەگەر بین تاقی بکەینەوە کە سەرتە سفری دادەنێم کۆساین سفر یەک دەکە یەکەم یەک دەبتە سفر لەسەر سفر بەڵام دێم لۆبیتال لێ وەردەگرم کە لۆبیتالم وەرگرت دەبتە ساینی سفر یەکسانیش دەبی بە سفر لەبەر ئەوە یەکەم کۆساین یەک لەسەر سفر دەکاتە سفر وەک چۆنم ساینەکەم تاقی کردەوە توەرە لیمیتی یەکەم کۆساین ئێکس لەسەر ئێکس تاقیکەوە تانی ئێکس لەسەر ئێکس تاقیکەوە دەزانی لەبەر چ بۆ نمونە دەکاتە یەک یان ساین توانوی ئێکس لەسەر ئێکس لەبەر چ دەکاتە سفر طبعا ئەگەر سفری دانی دەبێت سفر لە سفر بەڵام کە داتاشراوی لێ وەردەگری دەگەیە وڵام هیچ کێشەت نابی بە ئەمە بین یەک شتی دیکەش با تاقیکەمەوەیش ببینن لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سفر تانی تواندوی ئێکس لەسەر ئێکس پێمان دەڵێ دەکاتە سفر بەس ئەگەر لەبەری کەی بڵێ دەکاتە سفر ئەگەر لەبەر نەکەم بە تێگەیشتن سەرتا سفر دانێن تانی سفر هەر سفر دەکات تانی سفر سفر دەکات ئاگادار بن دەبتە سفر لەسەر سفر کە بووە سفر لەسەر سفر لە ناچاری لۆبیتال لۆ کە لۆبیتال لۆگر تانی بڵێن ئێکس ئێکس دەکاتە یەک ژێرەوە هەست دەبینە سەری کە تان توان دوو ئێکس دەبێت دوو تانی ئێکس طبعا توان دوو لێرە دەبتە یەک و داتاشراوەی تانیش دەبتە چ دەبتە یەک کۆ تان توان دوو ئێستا گەر هەر بە ئەوەی نەنووسم ئێستا گەر تو لمیتی سفر دابنێەوە تانی سفر کردێ سفر دوو جاران سفر ئێرە دەبیتە سفر یەک کۆ تان توان دوو سفر شەر دەبتە سفر یەک کۆ سفر کاتێک یەک جارانی سفر دەبیتەوە سفر کەواتە وڵام دەبیتە چ دەبتە سفر لەبەر ئەوە دەڵێن تان توان دوو ئێکس لەسەر ئێکس دەکاتە سفر هەتوو مەڕۆ لەبەری بکە کاتێک کە تو تێگەیشتی بەڵێ ئەو بەداتاشراوە دەگەمە ئەوە پێویست ناکە هیچ یاسایەکی سێگۆشەیی لەبەر بکەیت تەواو من کە گەیشتمە لۆبیتاڵ سەری کەر ژێری کەر بەجیا داتاشراوە وەردەگرم دەگەمە وەڵام پێویست ناکە لەبەریان بکەی و کۆمەڵێک شتی دیکەشم هەیە تەبعەن من ئەوانەی پێشتر پێنج دانە بن ئێستا تەماشا دەکەم کۆمەڵێک شتی دیکەشم هەیە دەڵێ هەر کاتێک یەک کەم کۆساینی ئێکس لەسەر ئێکس تواندوم دی دەت ڕاستەوخۆ بڵێ ئەی بە تواندو لەسەر دوو یعنی ڕاستەوخۆ بۆ نمونە چم هەیە نمونە یەک کەم کۆساین سێ ئێکس لەسەر ئێکس تواندو ڕاستەوخۆ بڵێ نۆ لەسەر دوو باشە خۆ ناکەیت و هەمووی لەبەرکەی دووبارە دەڵێم سەر تێبگە داینەوە یەکەم جار بۆ سفر لەسەر سفر لۆبیتاڵ وەربگرە بۆ نمونە کامیان دابنین با بڵێین پێم خۆش ئەوان هەلکەین دوایش تانەکەش هەل دەکەین بۆ نمونەی لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سفر یەک کەم کۆساینی سێکس ئەم هیچ یەک لە یاساکان لەبەر ناکەم بەڵام پێت پیشان دەدەم ئەگەر پێت خۆش بوو بە لەبەرکردن یا ئەگەر پێت خۆش بوو لەگەڵ من بە تێگەیشتن کە باشترین شتە چۆن بزانم ئەو دەکاتە نۆ لەسەر دوو چۆن بزانم ئەو دەکاتە نۆ لەسەر دوو بەڵام مامۆستا ڕێگای خێرایی بە تواندو لەسەر دوو وازە ڕێگای خێرا بینی هەموو شتە لەبەر ناکرێ ئەگەر بێ سفر دانەی سێ جاران سفر کۆسانی سفر یەک دەکە یەک کەم یەک دەبیتە سفر. لە ژێرش سفر سفر لەسەر سفر دەبی لە ئۆربیتاڵ بەگری لە ئۆربیتاڵی ژێرەی کرد دەبتە دو ئێکس سەری کرد یەک کە دەبیتە سفر کۆساین سێکس طبعا کۆساین کە دەبتە ساین سالویش وەردەگری کەواتە ئەو سالوی پێشی نانێ دەبیتە موجە دەبتە ساینی سێکس یەک شت دەڵێن ساین یە گۆشەیەش لە پێشەوە دەنووسرێت ساینی سێ بڵێن داتاشراوە یە گۆشەیەش دەنووسرێت داتراوی گۆشەکەمان سێکس داتاشراوی سێکس دەکاتە چەند دەکاتە سێ بەو شێوەی دەبێتە سێ ساینی سێ ئێکس لەسەر دو ئێکس ئەگەر سفر دابنێمەوە دووبارە دەبیتە چی؟ دەبیتەوە دیسان دەبیتەوە سفر لەسەر سفر کاتەوە دووبارە داتەشاوی لۆ وەگرە لۆ لەبەرەوەی لێرە مچم هەیە ئێکسێک تواندوم هەیە ئاگادار بە لەبەرەوە دەبی دوو جار داتەشاوی وەرگری داتەشراوەی دووەم دیسان سێ ئێکس داتەشراو کەم دەبیتە سێ سێ جاران سێ دەکاتە نۆ ساینیش دەبیتە کۆساینی سێ ئێکس لەسەر بێگومان دوو ئێکس داتەشراوەکەی دەبات ئێستا سفردانی کۆساینی سفر دەکاتە یەک جاران نۆ دەبیتە نۆ کردیە چەند کردیە نۆ لەسەر دوو لەبەرەوە دەڵێن هەر کاتێک نەخشەی لەو شێوەیەم دیت دەڵێم ئەی بە تواندوو لەسەر دوو چونکە داتەشاوەکە کە ئێکس تواندووە دووجار داتەشاوە دەکەی دەبیتە دوو لێرەش ئەیەکە کە هەیتمان ئەویش ناچاری دووجار داتەشاوەکەی کەواتە هەرچم هەبوو لێرە کە دووجار داتەشاوی دەکەم جارانی خۆی دەبیتەوە دەبێتە چ ینی دەبتە تواندوو لەبەرەوە دەڵێن ئەی بە تواندوو لەسەر دوو کە بە هیچ شێوەیەک لە بەریمەکە بەو شێوەیە بەلۆ بیتاڵ حەلیکە پێویست ناکە لە بەریکەی شتەشی دیکە بە تانەکەش حەلکەین کە دەڵێ لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە سفر تانی سێ ئێکس لەسەر دو ئێکس پێمان دەڵێ ڕاستەخۆ دەکاتە سێ لەسەر دوو لۆ دەڵێ ئەگەر هەر کاتێک تانی ئەی ئێکس لەسەر بی ئێکس دی دەتو بڵێ ئەی لەسەر بی بەڵام بە هیچ شێوەیەک لەوێوە نیمە لە بەریکەی دووبارە دێم تەشاو لێوە دەگرم تانی سفر دەبتە سفر سفر لەسەر سفر کە بۆ سفر لەسەر سفر هەر لای بە جیا داتەشاو دەکەم تانی سێکس یەکەم جار داتەشاوی سێکس چەند دەکە سێ دەکە دوایەوە دەڵێم یەک کۆتان تواندووی سێکس هەتا ئێستا فێر نەبوونە بە تەواوی کاتێک دەڵێ تانی سێکس و دو ئێکس و پێنج ئێکس هەر تانی ئێکسم دیت یەکسەر دەڵێم یەک کۆتان تواندووی ئێکس نا سەرەتا داتەشاوەی گۆشەکە وەردەگرت ئەو دوای دەڵێ یەک کۆتان تواندووی نەخشەکە لۆ لە تانی ئێکس داتەشاوەکەی نانووسێت چونکە تانی ئێکس یەک دەکات یەک هەر لە نەخشەکەدا هەر خۆی دەکات لۆی ڕاستە خۆ لەوێ دەڵێن یەک کۆتان تواندووی ئێکس کەواتە لە ژێرەی کرد دوو ئێکسیش داتەشاوەکەم دەکاتە چەند دەکاتە دوو ئێستا یەک تانی سێکس تەبعەن سفری دابێمەوە دەبتە تانی سفر تانی سفر چ دەکات سفر دەکات تانی سفر ئێرە دەبیتە سفر لێرەش تەبعەن سفر کۆ یەک لە دەرێک چم هەیە سێ لێرەش دوو یەک کۆ سفر یەک جارانی سێ دەبیتە سێ لە ژێرەش چم هەیە دوو لەبەر ئەوە دەڵێن هەر کاتێک لیمیتی ئێکس لەسەر بی ئێکس بوو دەبیتە ئەی لەسەر بی. نمونەی شەشی کتاب لە بابەتی لیمیت دەڵێن لیمیت ئێکس وتۆ لە پای ئێف ئێکس ئێف ئێکسمان چیە ئێکس کۆساین ئێکس ئەگەر بێم دایبنێمەوە لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە پای ئێکس کۆساین ئێکس ئەگەر دایبنێمتە لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە پای پای کۆساینی پای شە مامۆستا پای 3.14 یا 180 با ئەوە لە کۆڵکەمەوە پای لەگەڵ گۆشە گۆشە یعنی چی یعنی ساین بوو کۆساین بوو تا بۆ ئەوانە هەموو کە دەبنە گۆشە چەندە 180 پای لەگەڵ گۆشە نەبوو سێ پۆینتی چاردەیە یانی ئەلێرە ئەویان سێ پۆینت چاردەیە بەڵام ئەویان چیە 180 ئەگەر نا عاسی بەم پێ کۆساینی پای تەبعەن دەڵێن کۆساینی 180 ئەو پاش حسابی چی لۆ دەکەی سێ پۆینت چار دەکات واتە کۆساینی پای کۆساینی 180 چەند دەکات تەبعەن دەکاتە سالب یەک لێرەش چمان هەیە پای پای جاران سالب یەک دەبیتە سالب پای کەواتە لیمیت ئێکس کە نزیک دەبۆ لە پای دەکاتە چی دەکاتە سالب پای یا دەڵێ سالب سێ پۆینتی چار دەگەر لە ئیمتحان با بڵێین ئەگەر لە وەزاری هاتەوە لێرە دەبیتە سێ پۆینتی 14. خاڵی چاودێری شەش. لیمیتی ئێکس نزیک بتەوە لە پای لەسەر دوو ئێف ئێکسمان چی ئێکس ساین ئێکس کەواتە دەڵێم لیمیتی ئێکس نزیک دەبیتەوە لە پای لەسەر دوو دەبتە پای لەسەر دوو جارانی ساینی پای لەسەر دوو تەبعەن ساینی پای لەسەر دوو دەکا ساینی 90 ساینی 90 چەندە ساینی 90 یەکە بە یەک جارانی پای لەسەر دوو کە دەکاتەوە پای لەسەر دوو بۆش دەبیتە لیمیتی ئێکس کاتێک نزیک دەبیتەوە لە پای لەسەر دوو زۆر زۆر ئاسانە. نمونەی هەفت خاڵی چاودێری هەفت چمان هەیە لیمیتی ئێکس نزیک بتەوە لە سفر ئێف ئێکس سێ ئی ساین ئێکس لێرەش لنی ئێکسم هەیە. کەواتە دێم دەڵێم چ؟ لیمیتی x نزیک ببیتەوە لە سفر دەبیتە چی؟ دەبیتە سێ ی ساینی تەبعا لە شوێنی x سفر دانێ. ساینی سفر چەند دەکات؟ ی سفر دەکات، کەواتە دەبێتە سێ ی سفر. لیمیتی x نزیک دەبیتەوە لە سفر. ی بە توان سفر دەکاتە چەند؟ هەر شتێک توانی سفر بوو، هەر شتێک توانەکەی سفر بوو دەبتە یەک. هەرچم هەبوو توانی سفر بوو کرد ڕەگ یعنی بەشەری بینە لەناو ئێرەدانێ توان سفر هەر دەکاتە یەک. کەواتە دەبتە یەک، یەک جاران سێش دەبیتەوە سێ. کەواتە لیمیتی x کە نزیک دەبیتەوە لە سفر دەکاتە چەند؟ دەکاتە سێ. خاڵی چاودێری حەفت، لیمیتی x نزیک ببیتەوە لە سفر سێ ln ی x کۆ یەک، لە شوێنی x دادەنێم سفر کۆ یەک، ln ی سفر کۆ یەک، x نزیک دەبێتەوە سفر کۆ یەک دەبێتە یەک، کەواتە دەبێتە سێ ln ی یەک. ln ی یەک چەند دەکات؟ با هۆش هەندێک شت لەسەر ln یش بڵێین. وتمان هەر شتێک توانی سفر بوو یەک دەکات، هەر شتێک توانی سفر بوو دەکاتە یەک، و هەروەها ln ی یەک دەکاتە سفر. عاسی بەشت پێ توانی بە عاسی بە، و هەروەها ln ی e دەکاتە یەک، و هەروەها e بەتوانی ln یش هەر دەکاتە یەک. ئەو شتانەش کە پێویستە بیزانین لە بۆ ln ئەگەر هاتوو لە شکارکردنی پرسیارەمان. کەواتە ln یەک چ دەکات؟ سفر، سفر جارانی سێ هەر دەبیتەوە سفر. دەی کەواتە کاتێک لیمیتی x نزیک بۆ لە سفر کردێ چی کردیە؟ سفر. ئەرەوە زاریەکان نەخشە سێگۆشەیەکان چم هەیە؟ لیمیتی x نزیک بۆ لە سفر دوو x کۆ ساینی x لەسەر x. ئەگەر سفر دانێ دەبتە سفر لەسەر سفر، حاڵەتی لۆبیتاڵ. کەوات داتاشراوی سەرە بەجیا ژێرە بەجیا. سەرە ژێرە یەک دەکەوا زێدەیم سەرە دوو x داتاشراوەکەی دەکاتە دوو، ساین x یش دەبتە کۆساین x. بەڵام لیمیتی x نزیک دەبێتەوە لە چی؟ سفر. کۆساین سفر چەند دەکا؟ یەک. یەک کۆ دوو دەبیتە چەند؟ دەکاتە سێ. کەواتە سێ دەبیتە وەڵامی ڕاست کە دیە. پرسیارەشکەمانەیە خولی دووەم 2015 16 هەروە 16 17 شاتیتەوە. لیمیت x نزیک بێتەوە لە سفر کۆساین x جارانی تانی x لەسەر x. تەبعەن ئەگەر سفر دابنێم کۆساینی سفر یەک دەکات، تانی سفرش سفر دەکات، سفر جاران یەک دەکات سفر دەبێتە سفر لەسەر سفر. کەواتە دەبی چ بکەم؟ لۆبیتاڵ بەکاربینم. ژێرە لۆبیتاڵ داتاشراوەکە دەکات یەک، بازە ژێرە بینێتە زەمینە سەری کرد. گوتم ئەگەر هات و دوو نەخشەمانە بوو نێوانی جاران بوو زۆر ئاسان دەتوانانی دوو جار نەخشەکە بنووسی. کەوا دەتوانم بڵێم کۆساینی x تانی x دووبارە کۆساینی x تانی x، بەڵام لەو ناوەڕاستە چم هەیە؟ موجە. باشە کۆکردنەوەکم هەیە. کۆساین x داتاشراوەکەی دەبتە سالب ساین x تانی x کۆ کۆساینی ئەوجارم لێرە کۆساین بەگرت، کەواتە لێرە تەنیا تانەکەی داتاشراوە دەکەن کە دەبتە یەک کۆ تان توان دووی x. لیمیت x زووتەوە لە سفر سفر دانیم ساینی سفر سفر دەکات، تانی سفرش هەر سفر دەکات، کەواتە ئەو بەشەی هیچ. کۆساینی سفر یەک دەکات، لێرەش یەک کۆ تان توان دووی سفریش دەبیتە سفر. ئێستا یەک جاران یەک هەر دەکاتە یەک، کەواتە یەک دەبیتە وەڵامی ڕاست کە ئەیە. تەبعەن ئەلێرەگە تو ئەو یاسایانێک کە هەمان بیا شتانێکی هەمان لە لیمیت لەبەرت بکرێت دەتوانین شکارکەین؟ نەخێر، یعنی پێویستە داتاشراوە بە تەواوی بزانی، یەکسەر لۆبیتاڵ بەکاربینی، فکر لە هیچ شتێکی دیکە مەکەوە، فکر لە لەبەرکردنی هیچ شتێکیش مەکەوە. 2018 19 لیمیت x نزیک بێتەوە لە سفر کۆساین سێ x تانی دوو x لەسەر x. تەبعەن دای بنێوە سفر دەتە سفر لەسەر سفر لۆبیتاڵ ژێر داتاشراو یەک دەکات سەرە کۆساینی دوو نەخشەم هەیە چنە کۆساین سێ x و هەروەها تانی دوو x. دووبارە دەڵێم کۆساین سێ x تانی دوو x. ڕاستەوخۆ وەرە داتاشراو بگرە، یعنی داتاشراوی کۆساینی سێ x دەبتە چی؟ دەبتە سێ سالب سێ ساینی سالب سێ ساینی سێ x. ئەلێرە ئەو جارەیان تانەکە وەردەگرم، گوتمانە گەرەوەم داتاشراو کرد، لێرە ئەویان داتاشراو دەکەم کە باس داتاشراومان کرد زۆر بە جوانی ئەم شتەکمان باس کردیە. دوو x ەکە داتاشراوەکەی دوو دەکات، ئێرش دەبتە یەک کۆتان توان دووی دوو x. باش ساینی سفر سفر تانی سفر سفر کەواتەوە هیچ، کۆساینی سێ. x یا دەڵێم cosine ی سفر دەبێتە چەند؟ دەبێتە یەک. لە بۆ tan ەکە چم هەیە؟ دووە چم لێرە هەیە؟ یەک کۆ tan توان دووش دەبیتە چی؟ سفر. کەواتە یەک جارانی دوو، دوو جارانی یەک دەبیتەوە چەند؟ دەبیتەوە دوو کە D دەبیتە وەڵامی ڕاست. 2015 16 limit ی دوو x کۆ sine ی سێ x لەسەر سێ x کەم sine ی دوو x کە ئەو ساڵیش پرسیارەکی نێزیک لەو شێوەی هاتووە کە دوای ئەو شیکاری دەکەم. ئەگەر سفر دانەوێت دەبتە سفر لەسەر سفر کەواتە بە لۆبیتاڵ سەرەو ژێ بە جیا داتاشراو دەکەی. داتاشراوی ژێرە دەبتە سێ سالب دوو cosine ی دوو x سەری کرد دوو کۆ sine دوو بتە cosine ی دەبا سێ cosine ی سێ x باسم کرد sine cosine چۆن داتاشراوی وەردەگیرێ. limit ێک نزیک دەبیتەوە لە چەند؟ لە سفر. سفر دابنێوە cosine ی سفر یەک دەکات کەواتە دەبتە دوو کۆ سێ جاران یەک هەر دەبیتەوە سێ. سێ کەم cosine ی سفر یەک دەکات سێ کەمی دوو. دوو کۆ سێ پێنج سێ کەمی دوو یەک یەکسان دەبی بە چەند؟ بە پێنج کە D دەبیتە وەڵامی ڕاست. خولی یەکەمی 2021 20 تەماشاکە لەگەڵ ئەو پرسیارەی پێش خۆی یانی هەر هەمان شتە کەمێک دەستکاری کرایە. ئەگەر داوێنێت بە سفر لەسەر سفر دەبی لۆبیتاڵی لۆ وەرگین کەواتە کاتێک لۆبیتاڵ وەردەگرن تە ژێرەکەی دوو کەم سێ cosine ی سێ x لەسەری کرد دەبتە شەش x کەم دوو cosine ی دوو x. limit ی x نزیک دەبیتەوە لە سفر. سفر دابنێەوە شەش جارانی سفر سفر کەم دوو جاران سفر دەبتە سفر cosine ی سفرش دەکاتە یەک کەواتە دەبیتە یەک جاران دوو دەکاتەوە دوو. دوو دەنووسم کەم cosine ی سفر یەک جارانی سێ دەکاتەوە سێ کەواتە دەبتە دوو کەمی سێ. دوو کەم سێ چەند دەکات؟ بێگومان سالب یەک دەکات. لەسەر وشتم هەیە سالب دوو دابەش سالب یەک دەکاتە چەند؟ دەکاتە دوو کەواتە C دەبیتە وەڵامی ڕاست کە پرسیارێکی زۆر زۆر ئاسانە. ئێستا کە نەخشە سێگۆشەیەکانشمان باس کرد چمان ما ئاخر شت لەو کەرتەی سەلمێنراوی هەردوو لەتە. تەبعەن ئەو کەرتە زۆر زۆر گرینگە لە بەشی دووەم لەبەرەوەی دائیمەن دوو سێ یا چار پرسیاری وەزاری بەس لەو کەرتەی دێتەوە. پرسیارێک لەوانەیە لۆبیتاڵی، پرسیارێک لەوانەیە سەلمێنراوی هەردوو لەت بیت، پرسیارێک لەوانەیە نەخشە سێگۆشەیەکان بیت. یعنی لۆی هەیە سێ تا چار پرسیاری لۆ بێتەوە. بزانین لۆبیتاڵ چییە. لۆبیتاڵ دەڵێ کاتێک لای چەپ و لای ڕاستی نەخشەکە یا هەردوو لای نەخشەکە ژمارەک بۆ خودی نەخشەکەش ئەو ژمارە limit ی خودی نەخشەکەش ئەو شتە دەکات. چۆن؟ بۆ نمونە x sine یەک لەسەر x تەبعەن sine یەک لەسەر x لە بەشی پێشتر یارە کەرتی پێشتر باسمان کردی هەمیشە لەرەلەر دەکات لە نێوان چەند؟ لە نێوان یەک و سالب یەک. کەواتە پێی دەڵێی sine ی یەک لەسەر x لەرەلەر دەکات لە نێوان چەند و چەند؟ لە نێوان یەک و سالب یەک. بەڵام کاتێک جارانی x ی دەکەمات لەبەرو لێرە x م هەیە کەواتە هەمووی جارانی x ی دەکەم دەبتە سالب x x sine ی یەک لەسەر x موجب x. ئەگەر limit x ی بتۆ لە سفر یعنی واتە لە شوێنی x سفر دانێم ئەگەر دەبیتە سفر limit ی x نزیک بیتەوە لە سفر x sine ی یەک لەسەر x یش تەبعەن لای ئەو لایش کە دەکاتە سفر. لۆ چۆن نانووسم چونکە لەرەلەر دەکات و ناتوانم شکاری کەم دەی بەسەر مێنای دوو لە شکاری کەم. ئێستا دەڵێم کەواتە هەردوو لایەکەی سفرە دەبی بڵێین limit ی x یش کە نزیک دەبیتەوە لە سفر f ی x ەکەمان یان x sine ی یەک لەسەر x ەکەشمان دەکاتە چی؟ دەکاتە سفر. باشە ئە بەو شێوەیە سەلمێنراوی دوولەت یا هەردوو لەت شکار دەکەین. با پرسیارە وەزاریەکانی حەلکەین. بەرای 2015 16 پرسیارێک هەیە وەک دەبینی ئەوە داوای چم لێ دەکات limit ی x نزیک بتەوە لە a f x دەڵێ سەلمێنراوی هەردوو لەت بەکاربینە. x نزیک دەبتەوە لە چەند؟ لە a بەخۆی حازرە تەنیا لە شوێنی x a دانێ. لە شوێنی x ئەگەر a دانێم a کەمی a دەبیتە صفر یعنی دەبتە b کەمی صفر. لەو لایەش کە limit ی x نزیک دەبیتەوە لە a f x طبعا ئەو لایەش دەبیتە چی؟ a کەم a دەبتە صفر ئێرە دەبیتە b کۆ صفر کە دەکاتە b limit ی x نزیک ببیتەوە لە a f x ئەو لایەشیان دەکاتە b. کەواتە لەبەرەوەی هەردوو لای کردیە دەی limit ی a limit ی x کە نزیکی دۆ لە f x ەکەش هەر دەکاتە چی؟ هەر دەکاتە b کە b دەبیتە وەڵامی ڕاست. 2016 17 خولی یەکەم دیسان سەلمێنراوە چاردوو لە کمێ دەڵێ limit ی x نزیک بتەوە لە یەک f x م لەوە بدۆزەوە کە ڕێ نزیکی بتەوە لە یەک ڕێک لە شوێنی هەر x ەکێک دانێ. یەعنی سالب دوو هیچ داناندرێ هەر وەک خۆی دەنووسی سالب دوو limit ی x نزیک بۆ لە یەک f ی x. لێرە ئەگەر ئەم یەک دانێ پا دەبتە یەک جاران pi دەبتە pi cosine ی pi چەندی دەکرد؟ سالب یەک. کەواتە دەبتە دوو جاران سالب یەک. دوو جاران سالب یەک هەر دەکاتەوە سالب دوو. ئەو لایەشی سالب دوو. کەواتە limit ی x کە نزیک دەبیتەوە لە یەک f ی x یش دەبتە چی؟ ئەویش دەکاتە سالب دوو کە D دەبیتە وڵامی ڕاست. 1021 22 پرسیارێکمان هەیە لەسەر مێنراوی هەردوولەت کە کەمێک قوڕس بوو لۆ تەڵەبان. ئەوەش پرسیارەکەمانە دەڵێ limit ی x و تۆ لە موجب infinity. تەبعەن لێرە دەتە infinity لەسەر infinity، infinity لەسەر infinity. دەی چی لێ بکەم؟ باری نادیارم هەیە دەبی لۆبیتاڵ لە هەر لایەکیان بەکاربینی. کەواتە دەبیتە شەش لەسەر دوو. تەبعەن limit ی x زی ببیتەوە لە موجب infinity f x. ئەو لایەن کە لۆبیتاڵی بۆ بەکاردێنی دەڵێ سێ ئێرە دەبتە سالب sine x، سێ کەم sine x. sine infinity کە گۆتی sine یا cosine infinity ئەویش وڵامانی لە بەرۆی sine و cosine infinity لە نێوان یەک و سالب یەک لێرە دەردەکەن. کەواتە لەو حاڵەتانە چ بکە گەر sine یا cosine هەبوو ئەوە بوو لە لۆن سەلمێنرای هەردوو لە توانی ڕاستەوخۆ حیساب لە بۆ sine یا cosine ەکە نەکەی کە ئێستا تێت دەگەین بە بەرچە حیسابی لەوە مەکە. ئێستا گەر لۆبیتاڵ لۆ گری سەرە دەبیتە سێ ژێرش دەبیتە یەک سێ دابەشەکە دەکاتەوە سێ شەش دابەشی دوو دەبێتە سێ. کەواتە هەردوو لای نەخشەکە کە هیتمان کە نزیک دەبیتەوە لە موجب infinity دەکاتە سێ و سێ دەبیتە وەڵامی ڕاست. ئێستا تێت دەگەینم لەبەر چی دەڵێم دەست لەسەر cosine یا sine ەکە دابنێ. تەماشای نەخشەکە کە چۆنە سێ x کۆ cosine ی x لەسەر x لۆ خۆی cosine ی x لە نێوان یەک و سالب یەک لە لەر دەکا کۆی سێ x کرایە دابەش x کرایە. کەواتە لەو لایە دەڵێم سالب یەک کۆی سێ x دابەشی x لێرەش بە هەمان شێوە سێ x کۆ cosine x دابەشی x یەک کۆ سێ x دابەشی x. هەر هەمان شتم کردو کە لە نەخشەکەیە. ئەگەر بێ لێرە infinity دابێت بە infinity لەسەر infinity وایە دەیدێم چ دەکەم؟ لۆبیتاڵ لێرە بەکاربینم ژێرە دەبیتە یەک سالب یەک دەبیتە طبعا صفر سێ x ەکە دەبیتە سێ سێ x کۆ cosine ی سێ x لەسەر x و ئەو لایەشیان کە هەمان شێوە داتاشراوی سەر و ژێرە بە جیا لۆبیتاڵی لەوە بەکاربین هەر دەکاتە سێ. لەبەر ئەوە دەمگۆ ڕاستەوخۆ دەست لەسەر ئێرە دامنێ و داتاشراوەکە بگرە کە کردیە سێ کەواتە ئەو نەخشەیەش دەکاتە سێ ئەو نەخشەیەش دەکاتە سێ. دەڵێم چ ئەوەی ناوێ بە زۆرم تێبگەی کە لەبەر چاو دەڵێم پەنجە لەسەر sine یا cosine ەکە دانێ یا باشتر ئەوەیە پەنجە لەسەر دانێ وەرە بە جیا لۆبیتاڵەکەی بەسەر مندای هەردوو لەکەی لۆ بەکاربینە کاتێک گەیشتە وڵام لەوەی دابنێ و ئەو لایەشت کە هەیە و دەزانی کە سێ دەبیتە وڵامی ڕاست. پرسیارش کەم هەیە کە لە ڕەش و سپیەکە کۆتا پرسیارە لەو بابەتە پێم خۆش بوو حەلی کەم. طبعا limit ێک زی تۆ لە سفر گەت سفر دابنی دەبیتە سفر لەسەر سفر کە بۆ سفر لەسەر سفر دەرێ مامۆستا لۆبیتاڵی بەکاردێنێ باش خۆ داتاشراوەی نرخی ڕووت نازانی ناتوانانی وەری بگری دەی بە ئاوەڵ بەڵێ بە ئاوەڵ دەتوانی حەلی بکەی بەڵام شتێکی ئاسانتر لەوانە بیکە نەخشەی پەلدار x کۆ یەک پەلەشی دەبیتە x کۆ یەک پەلەکەی دیکە سالب x کەمی یەک دەی کەواتە دەبێتە x گەورەتر و یەکسان لە سالب یەک و هەروە x بچووکتر لە سالب یەک ئەوەشیان x کەمی یەک x کەمی یەک سالب x کۆ یەک x کەمی یەک دەبێتە x گەورەتر و یەکسان لە یەک کەواتە ئەویان دەبێتە x بچووکتر لە یەک. چۆن وەرمانگرت x کۆ یەک گەورەتر یەکسانی کە بە سفر کە سالب یەک دەستەوە لای دەبێتە x گەورەتر یەکسان لە سالب یەک ئەوە چ بوو؟ ئەوەی دیکەیان پێچەوانەی ئەو دەبی بە بێ یەکسانە. لێرەش بە هەمان شێوە x گەورەتر لە یەک کەواتە پێچەوانەکە دەبێتە x بچووکتر لە یەک ئەوە یان یەکسانەی ئەوی دیکەکە یەکسانەی نییە. سەکە کردمەوە. چۆن بزانم کامیان بەکاردێ کە تو سفر لە شوێنی ئێرە ئەو x ە دابنێ لەبەر لە سفر گەورەتر یەکسانە لە سالب یەک بەڵێ سفر بچووکترە لە سالب یەک نەخێر کەواتە ئەویان بە کەڵکم نایە سفر گەورەتر یەکسانە لە یەک بەڵێ سفر بچووکترە لە یەک ببورن لێرە دەڵێ سفر گەورەتر یەکسانە لە یەک نەخێر سفردان لێرە سفر بچووکترە لە یەک بەڵێ کەواتە کامە و کامەم ئیش پێ ئەو ئەوانم ئیش پێ دێم تەنیا ئەو دووە بەکاردێنم لە بۆ دۆزینەوەی ئامانج. کەواتە دێن دەڵێن limit ی x نزیک ببیتەوە لە سفر ئەو دووی کە ڕاست بوون لە بۆ ما x کۆ یەک کەم سالب x کۆ یەک لەسەر x سالبەکە ناو کەوانە دێن دەبێتە x کۆ یەک کۆ x کەمی یەک لەسەر x. تەبعا سالب یەک و موجەب یەک دەبتە سفر x و x دەبتە دوو x دەبتە دوو x لەسەر x x و x دابەش دەبن کەواتە تەنیا چ دەمینێتەوە؟ دوو دەمینێتەوە. لەبەرەوە دەڵێن limit ی x کاتێک نزیک بۆ لە سفر لە بۆ ئەو نەخشەیە دەکاتە چەند؟ دەکاتە دوو. بەو شێوەیە وەڵام دەدۆزینەوە. دەشتوانی ئاوەڵ بەکاربێنیت بە ئارەزووی خۆت.